بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. مامۆستایانی بەڕێز، لە خزمەت کتێبی نازداری منهاج الطالبین ژیان بەسەر ئەبن. بابێک کە پێی گەیشتن بابی حەجر یان حجر دروستە، کە ئەم بابە دەرسی پێشوو تۆزێکمان سەر مەوزوعەکانمان باس کرد کە حەجر بە معنای منع دێ لە لغەتە و بە معنای منعی تەسەڕوفاتی مالی دێ لە شەریعەتە. و ئیمامی ئەسنەوی ڕەحمەتی خوای لێ فەرمێ کە نزیکەی 30 جۆر حجرمان هەیە کە قازی مسلمانان دای ئەنێ لەسەر خەڵکەکان. ئیتر حجرەکان چەندێکیان بۆ مەسلحەتی عامەیە، بۆ مەسلحەتی غەیرە، هەندێکیان بۆ مەسلحەتی مەحجور عەلەیهی خۆیەتی. داستانی معاذی کوڕی جەبەلیش لە ئیفلاسەکە باسمان کرد کە ئەکاتە بەشێک لە حجر. من معاذی کوڕی جەبەل ئەو هاوڵە بەڕێزەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کە ئیفلاسەکە قەرزەکانی بۆ ئەداتەوە، حجری ئەخاتە سەر و دواتر با بڵێن معاذ کە تەشریف ئەباتە یەمەن، یەکێک لە هۆکارەکانی ناردنی بۆ یەمەن ئەوەیە کە نەیئەتوانی کار و کەسابەت بکەن ناو مەدینە. قەرزارەکان زوو لە قەرزان لێ ئەکردەوە، شەرمی ئەکرد، جۆرێک لە جۆرەکان دووری خستەوە هەتا وەکو بتوانێت قەرزەکانیشی بداتەوە و دابینی بکات. بۆیە ئەم بابەتی حجرە مهمە لەو ڕۆ ئەگەر دەوڵەتی مسلمانان ئینشاءڵڵا ئەگەڕێتەوە و قازی مسلمانان دروستە بێتەوە، ئێمە کار لەسەر ئەمە بکەین کە لە بەشی سیاسەی شەرعی یا فقهی دەوڵەتداریە ئەم بابی حجرە زۆر زۆر گرنگە، زۆر زۆر ئیسفادەمان پێ ئەگەیەنێ. فەرمێ خۆی بابەتی قەرز جاری وا هەیە. طبعا ئەو کاتە معاذێکە لە فقەرای مەدینە نەک لە ئەغنیا، تا بڵێ بۆچی کەوتووە. فقەراش طبعا خواردنی، خواردنەوەی، جلوبەرگ، پۆشاک، مناڵ، ئەمە لایەک، لایەک تر زەرر لە کەسابەت. جاری وایە کەسەکە چێ کاسپیەکات و زەرری لێکە بێ زەبەتینەکەی دیار نهی معادی کوردەوە بۆ ئیفلاسەکە، بەڵام ئەوەندە کە دیارە چەند ڕۆژێک لە ماڵەوە لە حیبەتی ساحب قەرزەکان نایەتە دەرەوە. ئەوەش دیارە حکمەتێکی زۆر گەورەی تیایە. ئەبێ ئەم سەحابەیە ئەم حاڵەتەی بەسەرا بێ بۆی ڕێگای بۆ ئێمە بکرێتەوە چی بکەین، چۆن مامەڵە بکەین. اینجا ئەفەرمێ لە بابی حجرەکە منه حجر المفلس لحق الغرماء، ئەوە بۆ مەسلحەتی غەیرە حجر لەسەر کەسی مفلس دا ئەندرێ، وەکوی معاذ کە باسمان کرد لەبەر خاتی صاحب قەرزەکان. حجر لەسەر ڕاهن دا ئەندرێ لە پێناوی مرتهینە، ناهێڵی تەسەڕوف کە لەو شتێکەوە دایناوە بە ڕەهن. والمريض للورثة، وهروها ئەو کەسێک کە نەخۆشە بۆی حەقی وەرەثە پارێزراو بێ، بۆی نیە تەسەڕوف لە هەموو ماڵەکەی بکە، بەتایبەتی نەخۆشیە کە ئومێدی چاکبوونەوەی نییە. ئەم نەخۆشیە بەسمە هەڵامەتێ نییە کە برا هەڵامەتێ بگرە بڵێ حەقی تەسەڕوفی نییە، نا، کەوتووە لەسەر دژێ و ئەوانە ئەزانێت کە ئەوە ناوی دەستکا بە پاڵ پێوەنان بە هەرچی شتێکەوە کە هەیەتی بۆی وەرەسە ئیسفادەی لێ نەکا، نا. والعبد لسيده، وهروها ڕێگە نادەن عەبد مامەڵە بکە لەبەر خاتی سەیدەکەی. والمرتد للمسلمين، وهروها حجر ئەخێنە سەر مرتد لە پێناوی خەڵکی مسلمانە. ئەو حجرە لە مامەڵەیە زۆر مهمە کە ئەو کەسەی کە مرتدە جیاوازە لەو کەسەی کافر. کافر مامەڵەی لەگەڵا ئەکرێت لە بازاڕا کار و کەسابەتێک و عالەمە، بەس ئەو کەسەی مرتدە هیچ مسلمانشتی لێ ناکرێت، شتی پێ نافرۆشت. وتەوە زۆر مهمە بۆ ئەو کەسەی کە تووشی ارتدا دەبێ، یعنی بەعام مسلمانان تەرکی هەموو شتێکی لێکەن، چۆ هەڵگەڕاوەتەوە. ئەحکامی زۆر قورسە، هەموو ئەحکامە قورسەکان وەسە مرتد ئەدرێت. بۆیە کافرێکی ئەسڵی هەیە تو ئەچی هەر جۆرە مامەڵێکی لەگەڵاکەی دروستە، بەس لەگەڵ مرتدە مامەڵە ناکرێت. و با بڵێن قازی ئیمانداران ئەعلانەکە کە فلانی کوڕ فلان مرتدە، تەواو، ئیتر یەک قومە ئاویشی پێ نافرۆشی، هیچ مامەڵێکی لەگەڵا ناکرێت. یا ئەوەتا ئەگەڕێتەوە بۆ دین، یا ئەوەتا دوورەکەوێتەوە لە مسلمانە. ولها أبواب، ئەو کە عەرزم کرد نزیکەی 30 باب لەوە چێ ئەو بابانەی. ئەو باسانەی تیابێ نەک بابی سەربەخۆ ئەوە ئەوە بۆ مەسلحەتی غێر بۆ مەسلحەتی خۆی لمصلحة المحجور عليه ومقصود الباب ئەو مەقصودی بابەکەمان ئەم بەشەیانەکە محجور عليه بۆ مەسلحەتی خۆی ئەم کەسە خۆی ئەفەرمێ حجر المجنون والصبي والمبذر حجر ئەخێنە سەر کێ؟ سەر ئەو کەسەی شێتە نازانێ مامەڵەکە ئەو کەسەی مناڵە هەتا باڵغە بێ والمبذر ئەو کەسەی کەوا تەبذیر ئەکا ماڵ بە زایە ئەدا. تەبزیر و مسرف جیاوازن. مسرف ئەکرێ کەسابەت بکات و لە بازاڕە بەس مبذر خۆی بزور بە تۆوەکان ئەوترێ کە ئەیوەشێنی کە ئەنەمە ئاوا ماڵەوەش تەبذیر. بۆش لە قورئانا فەرمی ان المبذرین كانوا اخوان الشياطين بەڵام ان الله لا يحب المسرفين. مسرف جیاوازە. بۆیە حتا لە بابەتی ئیسراف ئەگەر کەسی ئیسرافی کرایە حەجی خوێن سەر حەقمان نییە. زۆر کات باسی فەقیرە کرێ لەو خاڵە ئاگاتان نەبێ ئەڵێن فڕاوە کەس فەقیرە کورە پارێزە کاتی نێ لە خۆ ئەیجا بە جل و ئەوانە دەما بیدۆسی و ئیسراف هیچ کات تۆ قەچێ بەسەریەوە تۆ متابعی زەکاتی خۆتەکەی چی لێ ئەو کەی مشکلی تۆ ئەو زۆر ئەو خاڵە زۆر یەتە بەردەستان. وەڵا مامۆستا با بچم سەلاجەیەکیان بۆ بکڕم تۆ هەقە چیە بەسەرەوە کابرا کاکە لەوچە جلی نەبێ لەوچە قەرزار بێ واز لە فەقیر بێن خۆی چۆن مامەڵەکە با بیکە مسرفیش بێ ئێمە حجری ناخەینە سەر حەقمان نییە بەسەر بەس مبەذیر بێ بزانین مەسەن مناڵەکان پارەکە ئەسووتێنن زەکاتەکەی نادەن خۆم بۆی سەرف بکەم ئەوە مبەذیرە حجری ئەخرێتە سەر بەس ئەگەر ها مبەذیر زۆر جیاوازە لە مسرف بەس ئەگەر مسرف بوو هەرچیەکە مسرفە و فەقیریش و مسرفیش نابێ. وەڵا ئەو عەرەبانە بینی فەقیری وەهایە تێ چێژ لێ ئەنێ سەرە سوڕەمێنێ بە هیچ دەوڵەمەندێکی ئێمە خوانی وا ساز ناکە. ئێمە خوان نییە بەسەرەوە چۆن سەرفی ئەکا چۆن ئەیخوا چۆن بەکاریێنێ. اینجا فبالجنون تنسلب الولايات واعتبار الأقوال ويرتفع بالإفاقة. ئەفەرمێ بابەتی شێتی لە ئینسانە لەگەڵ شێت بوو تنسلب الولايات هەرچی ویلایەت هەیە لێ وەرەگیرێت تەواو عەقڵی لەدەستدا هۆشی نەماوە ئەم کەسە ئیتر تۆ تەواو هەرچی شتێک وەلیە بەسەر مناڵەوە نامێنێ باوکێک کە شێتە بێ ویلایەتی بەسەر مناڵەوە مێنێ دەتوانێت کچێکی با بەشوو نەخێت هەموو شتێکی ڕائەگیرێت. ئینجا اعتبار الأقوال هیچ قولێکی اعتباری پێ ناکرێت کە شێت هیچ قولێک نە بۆ شخصی خۆی نە بۆ غیری خۆی هەمووی هیچ جنون تەلاقیش کێشەمە وەلیەکەی ئەبێ تەلاقی بۆ بدا تەلاقی نیکاحی اعتباری هەرچی ئەقوالی شێتە ناکرێت. واضحة ئەوە ئەفەرمێ تنسلب الولايات واعتبار الأقوال ويرتفع بالإفاقة لەگەڵ چاک بووەوە هەموو ئەو شتانەی لەسەر لە ئەچێتەوە شوێنی خۆی. ئیتر ناڵێ بەخوا مدەتێ شێت بۆ کاکە گیان ویلایەتی نییە و ئەمە نە لەگەڵ چاکبوونەوەی اعتبار بۆ هەموو دقیقەیەکی قەولەکەی ئەکرێ و بۆ هەموو ویلایەتێکی ئەکرێ. ئەوە مەسلەی شێت. مەسلەی صبي ئەفەرمێ وحجر الصبي يرتفع ببلوغه رشيدا. حدی حجری صبی چۆنە؟ طبعا پێشتریش باسی ئەومان کردوە کە مناڵ مامەڵە نابێ بکە لە بابی بەیع لە مەزهەبی ئیمامی شافعی هەموو مامەڵەیەکی مناڵ ڕائەگیرێ. ئینجا ئەفەرمێ بەچی ئەوە ئەبێ یەرتەفع و بەچی لەسەری ئەم حجرە لا ئەبەین؟ ئەفەرمێ ببلوغه رشیدن. ئەو کاتە ئەتوانین کە باڵغ ئەبێ بەچی؟ بە ڕەشیدی. ڕشت و بلوغ مامۆستایان دوو شتی زۆر جیاواز. نازانم هیچ جارێ باسی ڕشت و بلوغمان کرد پێشتر. ڕشت زۆر جیاوازە مامۆستایان. هەیە پیر ئەبێ هەر ڕەشید نییە، حەقی نەسە بلوغەوە. هەشە مناڵە زۆر یعنی ڕەشیدە. بۆیە لە شەرع مناڵ لە حەوت ساڵیە تۆ ئەمری پێ ئەکەی بە نوێژ، چونکە ممکنە ڕشتی مناڵ لە حەوتەوە دەست پێ بکە و ممکنیشە پیر ببێ هێشتا ڕەشید نەبێ. ڕشد بۆ هەر کەسێک بە شێوازێک مامەڵە لەگەڵ ڕشتەکەی ئەکرێ. ئێمە ڕشتمان هەیە لە دینە، ڕشتمان هەیە لە دنیاە. تقریبا لە ژیری ینی ژیرێکی وریا ئاوە تقریبا لە کوردیا لەوە ناچێت کەلیم. حتا ئێستا لە کوردیشە ئەگەر دیقەتان دابێ ها حکمی ڕەشید هەر وشە ئەزای وشەی ڕشتەکە زۆر گەورەیە. ینی هارونە ڕەشید کە پێیان وتوە ڕەشید كان رشيدا في الحكم. بۆ ڕەشیدەن فی الحکمی ئەڵێن یەک شت نەبوو کە داینێ لە مەسڵەحەتی دەوڵەتەکەی نەبی، هیچ هەنگاوێک نەبوو لە مەسڵەحەتی دەوڵەتی، بۆیە ئەڵێن خلافەی ئیسلامی لە زەمەنی ڕەشیدا ڕوشدی پیا کرد. بۆ ئەڵێن خەلیفەی ڕاشیدین؟ ڕشد زۆر مهمە بابەتی ڕشد. طبعا لە مناڵا جاری وا هەیە هەر لە قورئانە مەسەلەن وإن آنستم منهم رشدا ها حتى لەوی ترا فەرمێ فإن بلغ أربعين پێش لە ئاەتێکی ترە باسی چیەکە؟ باسی گەورەی ئەکا کە ئینسان ڕەشی دەبێت، یەکشان باسی بچووکی ئەکا. نا هینێکی ترە لەوێ باسی گەورە لە گەورەیە باسی ئەو ئەکا کە ئینسان ڕەشید ئەبێت. مهم ڕشد لە چییە؟ لە گەورەیە هەیە، لە بچووکیە هەیە. ئەمە بابی ڕشد زۆر مهمە کە ئێمە دیراسەیەکی وردی بکەین. بڕواکەن جاری وا هەیە سەیرەکەی کەسێک هەیە ڕشدی دنیاوی زۆر مهمە، ڕشدی دینی سفر، ڕشدی دینی زۆر مهمە، ڕشدی دنیاوی سفر. ئەبێت لە هەموو بارەکانە ئێمە بە وردی سەیرکەین. بۆیە ئەم بەشە لە حەج زۆر مهمە، چاوی ئینسان زۆر زۆر ڕۆشن ئەکاتەوە. جاری وا هەیە کەسێک یعنی لە مەسەلەی ژن هێنانە ڕەشید نییە. ئێمە معاویە جای تر باسم کردو رضی الله تعالی عنه چەند لە حکوما ڕەشید و ئەوانەی ئەزان لە مەسەلەی ژن هێنانە یەکە لەو کەسانی کە ناجح نین. ژن لەگەڵ معاویە ئیدارە ناکە، دانەیە دوان سیان نییە. تەواو. یعنی تەسەور کەن ئەم پیاوە ڕەشیدە عەزیمە لەو بابە ڕەشید نییە، لە بابەترا. ئەمە بە نەقص بۆ سیدنا معاویە ناڵێن رضی الله تعالی عنه، بەڵام هەموو ئینسانێک جۆرێک لە ناڕشتی لە شتێکە توش ئەبێت. بۆیە ئەڵێن ما كمل من النساء إلا أربعة وكمل من الرجال كثير، چونکە بۆ لە ئافرەتانە بلوغ زۆرە بەڵام ڕشت کەم. ئەگەر کورتتری کەمەوە ئەڵێم ڕشد بلوغی عەقڵە، باڵغیەتیش باڵغی جیسمە. ئەو چی ئاوا جوان بێ باڵغیەتی عەقڵ ئەکاتە ڕەشید. بالضبط. جاری وا هەیە بلوغی عەقڵەکە ئەلەوێ دەست پێ ئەکا. ئینجا ئەفەرمێ ئینجا بۆمان باسەکە ئەم دوو شتەمان بۆ ڕوونەکاتەوە، بلوغ و ڕشد لە یەک ئەکاتەوە لەم کتێبە ئیمامی نەوەوی ئەفەرمێ والبلوغ باستكمال 15 سنة. باڵغ بوون بە چیە؟ بە ساڵە بێ مشکلەمانە بوو بە 15 ساڵ باڵغە. ئەو خروج المنی یا مەرج نییە بگاتە 15 ساڵ، لە 14 لە 13 مناڵێک مەنی هەبوو باڵغە، لە 12 هەبوو باڵغە، تەواو کۆتایی پێ واضحە بە پێی شوێنەکانەوەوانە و ئەو تەسیرەکە. ووەقت ئیمکانیه لە چەند ساڵیەوە ممکنە ئینسان باڵغ ببێ، ئەفەرمێ استکمال تسع سنینە، 9 ساڵ تەواو بکە. ئەزان ئەم 9 ساڵە لە مەزهەبی خۆمانە بۆ ئافرەت و پیاویش زۆر کات بۆ ئەزانین بەس بۆ ئافرەتە لە نۆیە ئەکەوێتە حەیض، پیاویش کوڕیش ممکنە لە نۆیە باڵغ ببێ بە پێی مەنتیق و شوێنەکانی خۆیان ئەوانە. بۆیە ئەوە لە مغنی و ئەوانە بە درێژی باسی کردووە کە ئەو استکمال و تسع سنینە مەبەستی تەنها ئافرەت نییە، مەبەستی ئافرەتیش و پیاویش هەردووکی. کابوو ممکنە مناڵێک لە نۆیە بڵێن باڵغە، بەڵێ کرێ بڵێن لە نۆیە باڵغ، لە دەیە باڵغە، مەرجێ ئیلا بگاتە 15 ساڵ ئینجا باڵغ بێ. ئینجا ئەفەرمێ ووقت إمكاني استكمال تسع سنين ونبات العانة. طبعا لە هەندێک کتێبە ئێمە طبعا ئەوە ئێستا دوو شتمان باس کردو، لە هەندێک کتێبە سێ شت باس کراوە لای حەنەفیەکان بە تایبەتی. ئەڵێ ئینسان بەچی باڵغە بێ؟ ئەڵێ بە سێ شت، یا بگاتە 15 ساڵ، یا مەنی هەبێ، یان با بڵێن موو لە دەوری داوێنی ڕەق بوو بێ و دروست بوو. ئەمە ئەم سیانە بێتە دەلیلی بلوغ. لە مەزهەبی خۆمانە ئەم سێیەمان دەلیلی بلوغ نییە، ئەو دوانە دەلیلی بلوغ نا، ئەم سێیەمەیان چۆنە؟ ئەفەرمێ ونبات العانة يقتضي الحكم ببلوغ ولد الكافر. ئەوە یعنی ئەیکەینە حکم بۆ مناڵی کافر کە ئایا مەسەن چۆنی جیا بکەینەوە، احتیمالە ساڵەکەیمان پێ نەڵێن فێڵمان لێ بکەن. ئەو مناڵی کافرە گیراوە مەسەن ئایا بلوغی هەیە بلوغی نیە، احتیمالە بڵێ سوێن و قورئان خۆ بڵێ مەنیم نەبینی بۆ نمونە. نە ئەو بابەتەی کە با بڵێن سەیری نەباتی شعری مەسە ئەو مناڵە ئەکرێت لەکەیە لەو کاتەی ئەگەر مناڵی کافر بوو بۆی بۆمان جیا بێتەوە، ئەو شتەیان ڕەتی بە مسلمانەوە. چونکە بە مەسائلی نەباتی شار ممکنە گەورەش بێ هیچ نەیبێ، ممکنە بچووک بێ هەیبێ، حەقمان نییە بەسەرەوە. بەس ئەوە لە بابەتی مناڵی کافرە. للمسلم في الأصح، لە ئەصحی ئەقوال لە مەزەبی خۆمانە ئەو نەباتی عانەیە نابێتە دەلیل بۆچی؟ بۆ باڵغبوونی مناڵ. لاتان وازحە ئەوە مامۆستایان؟ چونکە ئەو خاڵە زۆر پێم گرنگە، زۆر کار لە کتێب و ئەوانە حتا لە خوتەب و ئەوانە ئەبیستم جاری وا هەیە کەسێک باسی ئەکا، بەس ئەوە لە مەزهەبی خۆمانە نییە، ئەوە تەنها بۆ ئەولادی کافر. ئێ کابوو ئەگەر مناڵێکی کافر مەسەن نازانین چۆن حکم بدەین بەسەریا، ئایا حسابی باڵغی بۆ بکەین یا حساب، چونکە ئەحکامی لە مەسەن گیراون بە ئەسیر، ئەحکامی مناڵ جیاوازە لە گەورە. ئێمە نازانین ئایا ئەمە بە مناڵ حسابی کەین مامەڵەی لەگەڵا بکەین کە نە ئەسیرە نە ئەوەیە نە وانە، ئەگە گەورەشە مەسەن ئەهلی شەڕە و ئەهلی ئەوەیە، ئەو چۆن مامەڵەی لەگەڵاکەین پێمان ناڵێن، لێمان ئەشارنەوە. ئەو حکومەی ئەوان زیاد دەکات کە مەسەلەی نەباتی عانێ. ئەوەش لە قەولی ئەسەحایە، طبعا لە صحیحە لە مەزهەبی خۆمان ناچێتەوە سەر ئەو ڕەئیەی تر، بەڵام ئەبێ زۆر ئاگامان لەوە بێ کە ئەوە مسلمان ناگرێتەوە. ئەسەحی ئەقوال ئەوەیە، ئەکسەرەتی دەلیلەکانیش ئەوەیە، چونکە تاکە دەلیل لەو مەوزوعە هەبێ لەوەی غەزوەی خەیبەرە، غەزوەی خەیبەرە کە ئەوە کرایە دەلیل لەسەر مناڵەکان، ئایا ئەو مناڵانە مناڵە یەهودیەکان ئایا کامیان باڵغە کامیان باڵغ، مەسەلەی نەباتی عانە کرایە دەلیلی ئەوە. باش. وتزيد المرأة حيضا وحبلا، ئافرەت شتێکی تری بۆ زیاد دەکەن بۆ ناسینەوە ئایا باڵغ بووە یان نا. وتومانە 15 ساڵ بەنسبەت ئافرەتەوە هەروەهایە، فەرق ناکە. مەنی، دەرچوونی مەنی ممکنە ئافرەتەکە کەمترە لە 15 مەنی دەرەچێت، هەر باڵغە بێ فەرق ناکە. شتێکی تری بۆ زیاد، هەر ئافرەتێ تووشی عادەی شەرعی هات، مانگانە خوێنی هەبوو، ئیتر ئەوە عینەن بە ئەوە حساب بکرێت، نوێژ لەسەری واجبە بێ، بە باڵیغە حساب بکرێت، چونکە ئافرەت دائیمە زووتر باڵغە بێ. هەر لە مناڵ ئینسان هەستی پێ ئەکا، مناڵی کچ وریاتر و ئەوەترە، زووتر باڵغە بێ. عینەن حەمل، جاری وای ئافرەتەکە حەیضی نییە، چونکە ئێمە باسی حەیضمان کردووە، وتمان لا حەدە لئەکثەری، هیچ ممکن ئافرەتی وای هەر حەیضی نەبێ. ئەی چی بکەینە دەلیلی ئەوە؟ ممکنە حەیضی هیچ نییە، منیش نییە، 9 ساڵە 10 ساڵە حەبلی ئەبێ، مناڵی ئەبێ، سکی ئەبێ، ئەکەین دەلیل لەسەر ئەوەی کە ئەو ئافرەتە باڵغ بوو. واضحە ئەوە چۆنە؟ یعنی بۆیە حەبلەکەی لە حەیضەکە جیا کردەوە. واضحە؟ حمل و حەبل یەک معنایە. نا، حەبل و حەمل یەک معنایان هەیە. بڵێ حەبلەن یا حەملەن هەر ئەکاتە ئەوە حامیلە ئەکە، فەرق ناکە. واضحە چۆنە؟ ئەوە تا حەیضا و حەبەلەن مشکلەمان نییە. ئەو واضحە ئەوە. با بچینە سەر ڕشت. ئەفەرمێ ڕشت چییە؟ ئەوە ئێستا وتومانە مناڵ کەی ئێمە حجری لەسەر لا ئەبەین، هەم باڵغ بێ هەم ڕەشید بێ. ئەوە زانیمان چۆن باڵغ بێ، ئەی چۆن ڕەشیدە بێ؟ ئەفەرمێ والرشد صلاح الدين والمال، ئەوەیە دووشت ماڵ لە مەسەلەی ماڵ و دنیا لەما صالح بێ، دین لە دینداریا صالح بێ. چۆن لە دینداریا؟ فلا يفعل محرما يبطل العدالة، عدالەتی خۆی بپارێزێ، حرامێ نەکە کە عدالەتەکەی بشکێنێ. ئەوە لەوا ئێمە بۆمان دەرەکەوێت کە ڕەشید ئەو مناڵە خۆی ئەپارێزێ، حرامێک نزیکی ناکەوێت کە بزانێ تەئسیر لەسەر عەدالەتێکە. ئەوەنە هۆشدارە، ئەوەندە عەقڵی پەیا کردووە، ڕەشیدە، گوناهێ ناکە کە بزانێ عەدالەتی ئەشکێ. تەواو، ئێمە بڕیار ئەدەین لەسەرەوەی کە ئەم مناڵە مناڵێکی ڕەشیدە لە دینە. ئەی لە ماڵە چۆنە؟ ولا يبذر، ئەوەی تەبزیر ناکە، بأن يضيع المال باحتمال غبن فاحش في المعاملة، بەوەی کە بچێ ماڵەکە بفەوتێنێ، ئەوەی کە سوور ئەزانی ئەلێرا زەرەرێکی زۆر گەورە ئەکا، فاحیشەکە لە معاملەکە، کە چیە چی ئەیکا، سوور ئەزانی ئەیکا زەرەر ئەکا، کەچی هەرەچێ بڕواکەی جاری وایە ئەمە ئایا قومار یا یانسیب کڕین و نازانم چی، ئەمە هەمووی ئەو کەسانە کە ڕەشید نین، کە ڕەشید بێ قەت ئەوە ناکە، کە نزیکی ئەو شتانە کەوتۆ دەلیلی ئەوەیە کە ڕەشیدی مالی نییە ئەو کەس. هەجاری وا هەیە ئەڵێن کوڕە مەسوولی وا هەیە، نازانم دە دەفتەر دوانزە دەفتەر شەوانە ئەدۆڕێنێ، گێژەی گێژەوە ڕەشید نییە. وەڵا زۆرێک لەوانە ئەوە نابن، ڕەشید نابن. مقابلەیەکم خوێندەوە، ئەڵێ وڵات بە چی وێرانە بێ؟ ئەڵێ بە کوڕی مەسوول وێرانە. چونکە نە ئەزان دنیا بکەن نە ئەزان سیاسەتیش بکەن، هیچیان ناکەن. سیاسەتی ماڵی خۆشیان پێ ناکەن، دائما سەقەتی نوقسان. ئەفەرمێ ولا يبذر بأن يضيع المال باحتمال غبن فاحش. باشە في المعاملة سوور ئەزانێ ئەو مامەڵەیە ئەو سەودایەکە ئیکە ئەوە 100% دەزانێت کە ئەکەوێت یا زۆریش زەرەکە کە چێرە چێ ئیکە. ئەو رميه في بحر یا پارەیە پارە بەدەستەوە خاتە ناو دەریا. ئەو ئینفاقه في محرم یا چێ لە حرامە ئەو پارە جوانەی سەرفەکە. باشە هەمووی ئەوە کەوا بۆ ئەکاتە چی؟ ئەکاتە ئەوەی کە ڕشتی مالی نەبێ ئەم کەسە. والأصح بەڵام قولی أصح ئاوایە أن صرفه في الصدقة پارەی زۆر سەرف کرد لە صدقەیە ووجوه الخير أنواع خير والمطاعم نانی زۆری خوارد أنواع وأشكال و جلی زۆری سەیرسەری لەبەر کرد التي لا تليق بحاله بۆ حاڵی ئەویش نەئەشا. کوڕێکی فەقیر قڕ بەسەرت چۆت کراسی کڕیەوە بە 5 وەرەق. باشە هەر پێی ناڵێن چی؟ پێی ناڵێن مبذر، حەجری ناخێنە سەر. واضحە لەیسە بتەبذیری. دیارە چۆنە؟ حەزی لێی بۆ چوە کڕێتی ئیسرافی کردو بەڵام تەبذیری نەکرد. ئەوە قسەی باسی ئیسرافەکەی کە عەرزم کردن کە بە ئیسراف ئێمە حەجر لەسەر هیچ کەسێک دانان، بە تەبذیر دانێ ماڵەکە ئەوە نەیفەوتانەوە، شیعەتی بە نان و کردێتی بە دەردی و تەواو. واضحە چۆنە؟ یاەتی بە جل لەبەری کردو. ويختبر رشد الصبي ويختلف بالمراتب. ئێمە چۆن بزانین ئەو مناڵە ڕەشیدە یان نا؟ خۆ مناڵ مەسەلەن هێشتا باڵغ نەبوو، 7 ساڵە، من چۆن بزانم ڕەشیدە؟ ئەڵێ ويختلف بالمراتب، بە مەراتیبی عائلەکان و ئەمانە ئەو اختیبارە ئەکەین. فيختبر فيختبر ولد التاجر مثلا، مناڵی بازرگان چۆن بالبيع والشراء والمماكسة فيهما، بە کڕین و فرۆشتن، چونکە باوکی تاجر ئەبێ شتێکی لێ بزانێ. وشەی مماکەسە تقریبا لە کوردیا پێیان وتووە سەودا، هەرچەندە سەودا بە هەموو بەیعێکیش ئەوترێ، ئەو کڕین و فرۆشتن پێ وترێ سەودا، بەڵام نا گیرەگیرکەر. باشە تۆزە بە کەمتر نابێ ئەوانە و دەی مینگەمێکە وەکو باوکی بێزەبت. ئەو مناڵە ڕەشیدە، دیار ڕەشتی پیا کرد، بە ئاسانی شت نافرۆشێ، بە ئاسانی نایکڕێ، کە بۆ قیمەتی پارە ئەزانێ. دیار ئەو وەلەدی تاجرە. ئاجا طبعا بە عادەتی وەلەدی تاجر پارەی زۆر لەبەردەسایە، ئەبێ یەکسەر سەرف بکا، یعنی چونکە هیچ پشتی پێ نەئێشەوەن. بەس لە باوکیەوە ئەگەر ئەو ڕۆشتەی پیا کردو ئەم مناڵە با 7 ساڵیش بێ، باشە ئەی نێری ئەڵێ شتێ بکڕە، ئەچێ مەسەلەن محاولە ئەکا بزانێ هەرزانتر کە ئەگەڕێ بزانێ چی جوانە باشە ئەیکڕێ، کەوابوو ئەو مناڵە ڕەشید. ئێستا دیارە ڕشتی مناڵ بۆ مەراتیبی هەیە، بۆ بازرگانێ ئاوایە. ئەی بۆ کەسێکی تر ئەفەرمێەوە وەلە زەڕاعی، ئەی ئەگەر مناڵی با بڵێن کەسێ بوو کە کشتوکاڵی ئەکرد، جوتیارێک، چۆن ئەفەرمێ بێ زراعەتی، ئەچێ زراعەتەکە، ئەم زراعەتە کە ئەیکا مەسەلەن خەریکی ئەوێ ئەزانێ کەی کاتی تۆ چاندنە و چی ئەکا و زەویەکە چۆن ئەکێڵە چۆن ئاوی ئەدا و دیارە ڕەشیدە ئەو مناڵە با 7 ساڵیش ئەزانێ. وأيضا والنفقة على القوام بها، نەفەقە و پارە لە چیا سەرفەکە؟ ئەوانەی کە بەسەریەوە لەگەڵ خەریکن، مەسەن کرێکار ئەگرێ ئەڵێ ئەو زەویەم بۆ بکێڵ کە خۆی ناتوانێت، بۆ نمونە، یان ئەچێت تۆوێکی جوان لە بازاڕە ئەکڕێت و ئێنە ئەم جۆرە ئەڵێ فڵانە جۆر تۆوەم بەر ئەینێژم کە خۆی توانی زەویەکە بکێڵێ، یان ئەچێ لە کاتی مۆسیمی ئاوا پارە ئەدا بە ئاو بۆی زەرعەتەکەی وشک نەبێ. من هەموو دلیلی ئەوەن کە ئەم مناڵە ڕشتی پیا کردووە. والمحترف بما يتعلق بحرفته، هەر جۆرە ئیشێک سەیری باوکەکەی ئەکەین، مناڵەکە لەو ئیشەی باوکەکەیە، چونکە ئەوە لە پێش چاوێتی با مناڵیش بێ، تێکەڵی خەڵکی نەکردو بەڵام تێکەڵاوی باوکی کردو ئەزانێ لەو شتە لەگەڵ باوکیە. ئەگەر زانیت مەسەلەن ڕشتی هەیە تعلق، مەسەلەن بۆ نمونە دارتاشە، حرفەکەی دارتاشیە، ئەزانی مەسەلەن قیاسەکە ئەوە ئەکا، خەیاطیە، خەریکی قیاس و بڕین و هەستەکەی، ئەم مناڵە ڕشتی پیا کرد ئەزانێ. ئیتر ئەو کاتە بڕیارە دێ ئەم مناڵە ڕەشیدە با باڵغیش نەبوو بێ. طبعا مناڵی عالم بە بابەتی علمی ئەوانە چۆن فتوى ئەدا، چی لەبەرە چی لەبەر نییە، چۆن قسە ئەکا، چۆن لە مەجلیسا دانیشێ. ممکنە هی مناڵی کەسێکی غیر عالم مثلا لە مەجالیسێکە دانیشێ بە غەڵەت اعتیادی بێ، بەس نابێ هی عالمەکە بە غەڵەت دابنیشێ، چونکە ئەوە هێشتا ڕشتی پێیان نەکرد، با گەورە ژوو هێشتا ڕەشید نییە. کەی گەیشتە ئەو مستەوایی زانی چۆن دانیشێ، چۆن بەخێرهاتنی میوانە، هەر کەسەوە پێی خۆی. مەسە مناڵی دیوەخان زۆر جیاوازە لە مناڵێک کە لە دیوەخانی نەبینیوە. مناڵی دیوەخان ئەتەکێتی بەخێرهاتن و ڕۆشتن و چی و ئەمان هەموو تەسیر ئەکا لەسەر ئەوەی ئایا ئەو مناڵە ڕەشیدە یان نە. بەوە بۆ دەرەکەوێت. جا ئەفەرمێ والمحترف بما يتعلق بحرفته، هەر کەسە بە پێی خۆی ئیتر ئەوەی پەیوەستە بە حرفەکەی خۆیەوە لەسەر ئەوە بڕیار ئەدەن ئایا مناڵەکە ڕەشیدە یان نا. ئەی چۆن بزانین ڕەشیدە بووە یان نا؟ ئەڵێ والمرأة بما يتعلق بالغزل والقطن، ئافرەت بەوە ئەزانین ئایا چەند چنین ئەزانێت. طبعا مامۆستایان فەرمایشتەکە فەرمێکی ضعفێکیشی تێیە والله أعلم. ئەفەرمێ مناڵەکانتان فێری سیباحەتەکەن، کوڕەکان سیباحەت و ڕیمایەت و ئەمانە، ئەی کچەکان فێری غەزلیان چنین و ڕستن و دوورین و نازانم ئەو شتان. قوتن لۆکە، لۆکەت دایە ئەم کچە چی لێ ئەکا، چۆن مامەڵەی لەگەڵ ئەکا، ئەیکاتە ئەیکاتە تاڵێکی باری گوشتی پێ ئەچنێ، شتێکی پێ دروستەکە. ئەو ماڵە باجێنەی کە مناڵان ئەیان کرد دانیشتن، لەوێ ڕشتی کچێ بۆ دەرەکەوێ خەریکی چی ئەبێ، خەجاوێ خەریکی چێژ لێنانە و پێسەبت ئەژانی چێژ لێنە بۆ مناڵەی خۆی دەرکی کردو کەوابوو ئەوە ڕەشیدەیە. یان ئەزانێ مەسەن بچنێ، ئەزانێ مهم هەر شتێک کە دلیل بێ لەسەر ئەوە. ئەها وەصون الأطعمة، اینجا بتوانێ ئەم بە عادەتی پشیلە لە ماڵەکانە خۆشەویستە فەرمێ تەوافن بە دەورتانە. ئەگەر ئەم کچۆڵەیە توانی ئەم هینەی خۆی ئەم خواردنەی خۆی لە پشیلە بپارێزێ، دلیل لەسەر ئەوەی کە ڕەشیدێ. توانی مەسەن لە مریشک بیپارێزێ، کەوابوو ئەزانێ حفظی شتکە، حسنی شتکە، دلیل لەسەر ئەوەی کە ڕەشیدێ. بۆیە ئەفەرمێ وەصون الأطعمة عن الهرة ونحوها، لە ئەو شتانەی بە دەوری ئینسانەوەن، ئایا ئیتر بولبولێکە، طەیرێکە، مریشکێکە، مەسە قازێکە لە ماڵەکە هەیە، ئەم مناڵە ئەزانێ خواردن لەو بپارێزێ، ئەوە دلیل لەسەر ئەوەی ئەو ئافرەتە ڕاشیدەیە. ويشترط تكرر الاختبار مرتين أو أكثر، بە مەرج گیراوە تەنها بە یەک جار ئەگەر ئیشێکی باشی کرد ناڵێ یەکسەر ڕەشیدە، دوو جار سێ جار باشە هەتا دەرکەوێت فعلا ڕەشید. ئەمڕۆ خواردنێکەیە زۆر حەزی لێت لە پشیلەکەی پارێزێ، بەیانی هیچ گوێ ناداتێ، ڕەشیدە نییە. واضحە چۆنە؟ ئەوە ڕەشیدەکە بە جارێ نابێت، بە جارێ دوان سیان حتا لە دڵی وەلیەکەیە دروست بێت کە ئەم مناڵە ڕەشید. ووقته قبل البلوغ وقيل بعده، وقتی ئەم اختبار نەک وەختی ڕشت، ها عەرزم کرد ڕشت لە حەوتەوە لە نۆ بیگرە حتا لە حەوتەوە لە ئەوەی نوێژەکەوە لە حەوتەوە بیگرە حتا کەی ئەڕوا با بڕۆ. باشە هاي وەقت نییە بۆ ڕشت، وەقت بۆ اختبار. من کەی ئەم مناڵە اختبار بزانم ئایا ڕەشیدە یان نا؟ قیلێ گوتوێتی ئەم اختباراتە کە ئەکرێ پێش بلوغەکرێ. سە مناڵی هەتیوت لای بەخێویانەکەی مامۆستا یەک ملاحەزە لەسەر مناڵی هەتیو بدەم. مناڵی هەتیو لەسەر دایکی نییە بەخێویت. لە شریعەتی ئیسلامی بە درێژایی مێژوو حتا حکمی ئیسلامی هەبووە، قەیم بەسەر مناڵی هەتیەوە هەبووە. علیکم السلام ورحمة الله. ئەو قەیمانە مناڵ هەتیوەکەیان بردووە بەڕێوە. یعنی ئەو مناڵە هەتیوە نەهاتووە دایکی سەرپەرشتیکە، ئەمە نییە. قەیمێک هەبووە سەرپەرشتی ئەو ماڵەی کردووە لە ڕووی کەسابەتەوە، لە ڕووی پێدانەوە. حتا ئەو فەرمایشتەیە فەرمێ ئەنە وەکافل یەتیمی کە هاتن، ئەو کافلە کەفالەتی یەتیمەوە نیە 50 هەزاری بێت. کەفالەتی یەتیم ئەو سەرپەرشتی کردنەیە بە کاملی. سەری ئەم زەمەنە مەکەن، زەمەنێک خراپ و ئەوانە باشە یەکسەر سەدان تۆمەت بۆ ئینسان لە ئەسڵە ئاوایە. دەوڵەتی مسلمان ئادەی خزمەکانە، فڵانە کەسی خزمی تۆ سەرپەرشتی ئەو مناڵاتیوانە ئەکەی، تەواو کافلی ئەو یەتیمانە، یا کێ ئەیکا لە خزمەکان فڵان ئەیکا، بڕۆ کەفالەتیان کە، تەواو. ئیتر کەسابەتیان ئیشیان نەیان بوو داوای زەکاتیان بۆ ئەکا و هەمووی ئەو نەفەرێ خۆیان نین. ئەم کافلی یەتیمە ئەم نەفەرە یە چی ئەکا؟ یعنی کەی ئونسی کرد بەوەی ها زانی کە ئەمە ڕەشیدە، چۆن ئەم ڕەشیدیە تاقی ئەکاتەوە بزانێ ئەم مناڵەشە پارەکەی باتویان چکەم بەڵایە بەسەریەوە لە کۆڵی خۆی کاتەوە. وتویانە لە قبل البلوغ پێش باڵغ بوو. واضحە؟ قیلە گوتێتی دوای باڵغ بوو. بەڵێ. ئایا ئەو ئامۆزا و خاڵە و دروستە لەو ماڵەی؟ داناوە کە خەرجی کەن بۆ منداڵەکانیان لە سەفەری بۆ سلێمانی بۆ خەستەخانە بۆ هەر شوێنێکی تر بۆی لە بەرژەوەندی منداڵەکەی. مناڵە هەتیوەکە دەوڵەمەنە؟ منداڵەکان باوکیان دەوڵەمەنن بەڵام دایان باوەڕ بۆ مامەکانیان فەقیرن. خۆ لەسەر مامەکان واجب نییە کە خۆیان دەوڵەمەند بن، لە ماڵی خۆیان سەرفکرێ بۆ خۆیان. ئێ ئەم کەسێ نان لە پارەی هەتیوەکە سەرفەکە. ئیمامی عومەر ئەفەرمێ چی؟ ئیمامی عومەر ئەفەرمێ بەیتولماڵی موسڵمان وەکو ماڵی هەتیو داناوە. ئەگەر حاجەم بوو لێ بکەن و حاجەم نەبوو دەستکاری ناکەم. کەوابوو کافلی یەتیم ئەتوانێت لە ماڵی یەتیم بکات. نا ئەو ئەکلی مالی یەتیم ظلمەنە، ئەوەی تر کە سەرپەرشتی ئەکا بۆی هەیە. حتی دەوڵەتی ئەگەر کابرا فەقیر بێ مەسەلەن ئەو شتە زەرری لێ بدا لە کار و کەسە بۆ ماڵ و مناڵی خۆی، دەوڵەتی موسڵمان هاوکاری ئەکا. ئەڵێ کاکە ئەوەندە لە ماڵی ئەوە بۆ تۆ بە مەرجێ بڕۆ ئەوە سەرپەرشتیان کە. دروستە، هیچ ئیشکالێکی نییە. نانیان لەگەڵا ئەخوا، لەگەڵیانا دائەنیشێ، ئەیان با بۆ سەفرە، پشکی خۆشی وەکو فەردێک لەوان. باوکیان ئەگەر مابێت لەو ماڵە چی سەرفەکا بۆ خۆی، ئەو کەسەی کافل یەتیمە توانەوە نەسەر. وازحە چۆنە؟ یعنی هیچ زیادە ڕەوی تیا ناکە، بە ئەندازی خۆی بەکارێن. ئێستا معلومە بۆ ئیختیباریان ئەکەین، ئیختیباریان ئەکەین بۆی ئەم ئەمانەتە تەسلیم کەین نەجاتمان بێ. کەسێکە کافلی یەتیمە، ئێ ئەوە تا گەورە بوون یەکێکیان ڕەشیدە، پارەکەی بەمەوە ئەو سەرپەرشتی مناڵەکان کە ئیتر خۆی براکەیان سەرپەرشتی یەتیمەکانی ترەکە ئەبێتە کەفیل. وازحە چۆنە؟ چۆن ئەم ئیختیبارە بکەم؟ لە مەزەوی خۆمان ئەسڵ وایە قبل البلوغ ئەتوانێ، ممکن لە 9 ساڵیەوە لە 7 ساڵیەوە کاکە دانێکیان تیا هەڵکەوێ، لەوە چی لە کافیلەکە زۆر زۆر زیرەکتر بێ لە کار و کەسابەتە، دەبی دەرێ ماڵەکەی بەرەو نەجات بێ. ئایا چۆن ئەم اختیبارەکەی مثلا قاضی مسلمانە چۆن ئەم اختیبارە بڕیار ئەدا؟ قبل البلوغ ئەیدا، قبل البلوغ بۆی هەیە، بەڵێ قیل وتت إلا بعد البلوغ بۆی هەیە. ئێ ئەگەر نا وەلی ئەمر نییە کافلیەتی، مەرج نییە وەلی ئەمر بێ، ممکنە وەلی ئەمر بێ هەنێ جار ممکنە. چۆن؟ وەلی ئەمر شتێکە کەفالەتی هەتی و شتێک. ئەگەر وەلی ئەمرەکە بڵێن سیر ئەکەین مەسەلەن ئەبێتە باپیری ئەو مناڵانە، یەک ئەولاترین کەسە، دواییە بۆ مامەکانی و هەکەدا، ینی یەتە خوار، ممکنە خاڵیان بێ، ڕەتی بە ویلایەتەوە نیە، بەڵام ڕەتی بە کەفالەتەوە هەیە. قەیچێک مەحرەمە بە ئافرەتەکە و خاڵیانە و سەرپەرشتیەتیەکانە زۆر ئەکرێت. نانا نایگێڕێتەوە، نانا ئەگە پارەیەتی بەکارێنە کافیل نایگێڕێتەوە، بمعروف ئەتوانێ بەکاری بێت. اینجا فەرمێ چی؟ فعلى الأول ئەگەر بڵێن قبل البلوغ، آخر ئێستا ئێمە لە مەزهەبی خۆمانە وتومانە لای وتومانە مناڵ، ئاگاتان زۆر لەوە بێ، لای وتوانە مناڵ دروست نییە مامەڵەکە، ئەمە بڕانوت باش. لایەتر هاتوون چیمان وتووە؟ وتومانە وەڵام مناڵ وەرە امتحان کە بابزانین کڕین و فرۆشتن ئەزانێ نازانێ لە ماڵە و نییە. ئێستا ئەمە جۆرە تعارض ڕوویدا. ئەفەرمێ فعل الأول ئەگەر بڵێ قبل البلوغ لە مەزهەبی خۆمانە لا يصح عقده، عقدەکەی دانامەزرێ، بل يمتحن في المماكسة، امتحانە کرێ. ئەی بێ یادێ بڕۆ لەو بازارە دەی دەسەکا بە سەوداکردن و گیرەگیرکردن و ئەمانە لەما فإذا أراد العقد ئەگەر گەیشتە ئەوەی مامەڵەکەیان ڕێکخست و گەیشتە ئەوەی کە مامەڵەکە بکە کێ ئەیکا؟ عقد الولي، وەلیەکەی عقدەکە ئەکا نەک مناڵە. کەبوو مناڵەکە مامەڵەکە ئەکا، گەیشتە عقد کێ عقدەکە ئەکا؟ وەلیەکە عقدەکە. ئەو واضحە چۆن ئەوە بۆیە ئەو ئیشکال لە زیهنا دروست نەبێت، بۆیە ئەوەی فەرموو مماکەسە نا بۆ بێ مماکەسە نا نا عقدەکە في نفس النكاح مناڵە ساڵە 10 ساڵێکە بۆ معاملە مماکەسە سەوداکردن با بڵێن بە کوردی. ئەفەرمێ ئێ ئەوەتەوە ئەو جا ئێمە مناڵێکمان هەیە هەتیوە بۆ نمونە یان بە عام تەمەن ئەیتکە ئەڵێن هەتیوە، مەبەستمان ئەوە لەم بابەتەیە تەنها هەتیو نییە، بەس وەکو نمونە ئەومان هێناوەتەوە، ئەگەنا ممکنە غێرە هەتیویش بێ. مناڵەکە باوکیشی هەیە، باڵغە بێ، ئەموالی هەیە مناڵەکە، ئەو باوکە دەست ناگرێ سەر ئینەکە ئەگەر ڕەشید بوو ماڵی خۆی داتەوە با بڕوا چیەکە. ئەم وەزعی ئێستا کە هەیە باوی گیری خواردە ژنی بۆ بێنەوە ماڵی بۆ بکەرەوە ئەمانە ئەمە نییە، نا لە 5 ساڵیەوە. دەری ئەکا بڕۆ دی بڕۆ لەو بازار کاسپیەکەی ژنێنی نایەنی حەقم نیە بەسەر تەواو. ئێستا ئێمە خەریکە وەلی کوڕ زیاتر ویلایەتیە تا وەلی کچ. وەلی کوڕ حەقی چییە؟ کوڕ خۆی زەواج بۆ خۆی ئەکەوە ئەیەنەوە کەی شکستی هێنا حاکم ئەیاتەوە بەسەر باوکی لەو بازاڕە، ئەگەر لە پانزەوە بێ کەوتوێتە ناو ئەو بازاڕە. ئەگەر مناڵێ باڵغ بوو ممکنە ئەم مناڵە کە باڵغ بێ هەندێک شتی هەیە، مەسەن بۆ نموونە دایکی وەفاتی کردووە میراتی هەیە، میراتەکەی لەوێ ڕاگیراوە، کە باڵغ بوو ئەم باوکە بێ میراتەکەی باتەوە، تۆ خۆی چی لێکە لێکە ئەبێ ڕەشید بێ. ئەم زەمەنەی کە باسی مراهقی ئەکەن و نازانم تا 25 ساڵ دروست نابێ و هەر پیاوێکە سەر و ڕیشی هاتووە هەر خۆی بە مناڵەزە، ئەوە نییە ئیشەکە. لە 5 ساڵە خۆی ئەبێ خۆی پارە پیاکە و خۆی ژن بێنێ و خۆی ماڵ پێکەوە بنێ و ئەو وەزعە ڕەبتی بەهینەوە نییە بە باوکەوە بڕۆشتی بۆ بکە. مناڵێک هەیە دایکی مردووە هەندێ میراتی هەیە لای باوکی، باڵغ بوو مەرج نییە ئیلا ئەڵێن هەتیو، مەرج نییە ئیلا هەتیوە، باڵغ بوو ئیختیباری ئەکەم ڕەشیدە بڕەوە پارەکەت و بڕۆ لە کۆڵمان چی لێ ئەکەی لێ. ئەوە ئێستا 18 ساڵیش بە پارەی بەرە یەکسەر ئەچێ خەرجیەک. ئەوە ڕەشید نییە لە بازاڕ، ڕشدی بازاڕیان شکاند و کافر ئیشی لەسەر کردووە. خۆ ئەوە نییە ئیشێک وردە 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 وهایان لێ کردووە، یعنی 18 ساڵە ناتوانێت لە بازاڕان. جارێ بازرگانێکم بینی ئەگەر غەڵەتم نەکردبێ وتی یەک ملیۆن دۆلارم هەبووە کە عومرم 18 ساڵ کاسبی کردو لە بازاڕە بۆ ڕۆشتووە هاتووە لە 18 ساڵیە مای ئەوەی کردووە، ئیشی کردووە، کاری کردووە. باشە ئەی تۆ مەسەلەن ئێستا وەرە بیرکەرەوە مەسەلەن مناڵە چی لێ ئەکەی، گیرە خۆی بەدەستیەوە نازانی نە ئەم باوکە ئەوێرێ بیخاتە بازاڕ نە وایان کردووە هەموو شتێک ئیلامە درۆزنەیە، چون دایان بە خراپ و ئەنیشێتەوە باوکەکانی ترساندووە. نە بازاڕ پڕە لە جوانی، پڕە لە ئینسانی چاک، بەس وەهایان لێ کردووە کە کەس جورئەت نەکا نزیکی بازاڕ بێتەوە. ئەفەرمێ ئەفەرمێ وەلەو بەلغ غیر ڕەشد، ئەی ئەگەر مناڵێ باڵغ بوو لاشەن بوو بە 15 ساڵ کورە کاکە حەج مشکلەی نەما بەڵام ڕەشید نەبوو وەکو ئەمەی ئەمڕۆ 18 ساڵ و ڕەشید نیە نەخۆش نازانێت چی ئەکا. ئەفەرمێ وەلەو بەلغ غیر ڕەشید دام الحجر، حەجەکە حەل لەسەری بەردەوامە بێ حتا ڕەشید ڕشد پیا ئەکا ئەزانێت چی ئەکا. ولو ب... وإن بلغ رشيدا انفك بنفس البلوغ وأعطي ماله. باشە ئەم حجرە وتومانە قاضی دایانێ لەسەر کابرا، قاضی مسلمان. ئێ باشە کەسێک کە باڵغ بوو و ڕەشیدیش بوو لە یەک کاتە، ئەفەرمێ بنفس البلوغ یەکسەر ئەم تەواو ئەوە ڕەشید بووە بڕیار ئەدەن و أعطي ماله، ماڵەکەی خۆی ئەدرێتەوە لە کۆڵمانەکە. دیارە باڵغ بۆ ڕەشید ئایا پێویستی بە حاکم هەیە قازی هەیە جارێتر ئەم ئەمە ئەفەرمێ نەخێر پێویستی پێ نییە. پارەکەی ئەدەیتەوە تۆ ئایا پارەکە کە پێی ئەدەیتەوە پێویستی بە حاکمە؟ ئەمە ئەڵێ پێویست ناکە. وەقیلە قیلی ئەڵێ یشتەڕەت فەک القاضی، ئەبێ قاضی ئیلا بڕیار بدا لەسەر هەموو مناڵێک ئایا ڕەشیدە ڕەشید نییە، لەسەری لا ئەبا لەسەری لا نابا، قاضی مسلمان بڕیاری لەسەر ئەدا. فلو بذر بعد ذلك، ئێ کاکە هات و ئەوە حجرمان لەسەر لا برد و عەیبی نەبوو ڕەشید بوو، دوای ئەوە دەستی کرد بە تەبزیرکردن. حجر عليه، ئەم جارە حجری مناڵی لەسەر لا چوو، ها حجری تەبزیر کەوتە سەر. وقيل يعود الحجر بلا إعادة، ناچیتەوە بۆ لای قاضی ڕاستەوخۆ حجر ئەخەیتە سەری و تەواو. ئەوە واضحە ئەوە. ولو فسق لم يحجر عليه في الأصح، ئایا بە فسوق حجر ئەخرێتە سەری؟ نا حجر ناخرێتە سەری، بە فسوق حجر ناخرێتە سەری. سەلاتان واضحە چۆنە؟ ماسەن بە کابوو ئەگەر مناڵەکە تەبزیری نەئەکرد لە ماڵ و ئەوانە بەڵام فاسق باش ئیتر ئیتر عارەقی ئەخواردەوە، ما عارەقی ئەخواردەوە کورە جوێنی ئەدا، خۆ بەمانەوە فاسقە بێ مەسەلەن. ئەچوو کۆمەڵی کۆ کردەوە گۆرانی مۆرانیان ئەوە هەر شتێک لەو بابەتان. ئایا ئەمە بەم فسقە ئێمە حجری ئەخەین حجری ناخەین؟ ئەوە فاسقە لە دینە، ئەوە لە بازاڕە شەیتانە، باشە بەس فاسقە لە دینە، باش بە حەجی ناخەینە سەر. واضحە ئێمە تەبذیری ماڵەکە حەجەکە خەنە سەر. کەوابوو ئەو قسەیە چی ئەگەیەنێ؟ ئێمە وتومانە ڕەشید سەلاحی دین و سەلاحی ماڵە. ئێمە بۆ بەشە دنیایەکە سەڵاحی ماڵ حجر دائەنێن. لە بابەتی سەڵاحی دینا خۆ ئێمە بە زۆر دینداری پێ ناکەین. خۆی دیندارە دیندار دینداری نیە جەهەنەمێکی ئەوە. وازحە چۆنە ئەوە؟ یعنی ئایا ئەگەر کەسێک با پرسیارەکە ئاوا لێ بکەین ئەگەر کەسێک لە ماڵ و شتا زۆر مەزبوط بوو شەیتانی ناو بازاڕە باشە بە زمانی هەولێری جاکەڵە شەیتانیایتە زۆر خەتەرە زۆر وریایە وریای ناو بازاڕە باشە بەڵام لە دینداریە لاوازە و زەعیفە و ئەمانە ئەحکامی دینداری شتێترە ئەوە شتێکی معنەوی کەسەکەیە ئایا چی بڕیار لەسەر دەدەین چ ئەوە بە ڕەبتی بە چیەوە هەیە بە بە مەسەلەی حجرەوە نییە کە ئێمە حجر ناخێنە سەر کەسی نادین حەقمان نییە سەری با فاسقیش بێ لە بازاڕێ و لەوە چێ فێڵکە لە خەڵک لەوە چێ ئەو بکە پێی فاسقە بێ بەڵام ئێمە هین ناکەین کەی زەری لە خۆیدا و زەری لە غێردا ئەو کاتە ئێمە قەراری ئەوە دێن ئێستا گەر دیقەتتان دابێ شەریعەت ئەو کەسەی کە زیادە ڕەوی ئەکات لە حەقی خەڵکە ئایا حەجی خستە سەری؟ نە عقوباتی تری هەیە حەج ناخات سەری چونکە ئەوە ئەچێ ماڵی غێرە هێنێ بۆ خۆی ئەمە هی خۆی ئەدا بە خەڵک. ئەوە شەریعەت یەکێک لە مەقاسیدەکانی چییە کە حفظ المالە چی ئەوە حفظی ماڵی کەسەکە ئەکە حفظی ماڵی غێریشەکە بەس غێریشی وا لێ کردووە من حەقم نییە بەسەرتەوە خۆ بڕۆ چاو بکەرەوە لەو بازاڕە کەس نەو خەڵەتێ بۆ خەڵەتانی کێوتی نەچی مامەڵەکەی ئەو کاتە کە شکاتەکە چەندێ ئەو محازەوەی خۆی ئەوە محازە لۆچی خۆی حزی بخێنە سەر بە کەڵکی سەوداکردن نایەت مناڵە توانێتی تۆ بخەڵەتێن. ومن حجر عليه لسفأ طرأ ئەگەر کەسێک کەسێکی عقڵە یعنی هیچ مشکلێکی نێوە کوتوپڕ سەفی هەبێ مامۆستایان سەفی لەگەڵ مەجنونە لەگەڵ کەسی صحیحە سەفیه لە بینایە شێت نییە بە جاروبار ئیشی شێتانە ئەکە وازحە چۆنە ئەوی ماسای خاڵ شێتی ژیران و ژیری شێتان لە ناڵی دەروونە سەفی ئەفەرمونون لە بینی جنون و باشە عاقڵایە ئەلەم بینە تەسەڕفاتی سەفاهەتانە ئەکا ماڵە نازانێت چۆن مامەڵەکە لە بازاڕە شتێک لەو بابەتە پێوتێ سەفی ئەڵێ ومن حجر عليه لسفە طرأ ئەگەر کەسێک هات سەفەیەک هات بەسەریا ئیتر جاری وا هەیە لە کاسپیەکە ئەکەوێت دەی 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 کەوتن بە دوای خۆی یەکە ئەهێنێ ناوەسێ باشە فەوەلیه القاضی کێ ویلایەت بەسەر کەسی سەفیه ئەکا خزمەکانی نە قاضی لەگەڵ کەسی سەفیه بۆ کەسی سەفی شێت نییە تا بڵێ وەلی بۆ دابنێن عاقڵیش نییە تا خۆی سەرپەرشتی خۆی بکە قاضی خۆی بۆ خۆی بڕیاری ئەو ئەدا کەسی سەفی ئێ ئەفەرموو وقیل ولیه فی الصغر لە مناڵیەکی ئەگەر مناڵ بواە ئەم سەفیە گەورەی خۆ مناڵ نییە پیاوێک باشە لە مناڵیە کێ ئەم کەسە سەرپەرشتی کردووە کاتێک کە حجر مەخە سەر بە سەفات هەر ئەو کەسە سەرپەرشتی ئەکە ئەوەش قیلێک وازحە چۆنە ئەسڵ وەهایە قازی بیکە ئەمەش قیلێکیش ئەڵێ چی ئەڵێ لە سیغەرا کێ کردێتی هەر ئەو کەس ولو طرأ ئەوە لە سەفیها ئاگاتان لێ ولو طرأ جنون شێتی هاو بەسەریا شێت نەبوو عیبی نەبوو شێتی هاو بەسەریا فوليه وليه في الصغر ئەم جارە بە عەکسەوە ئەسڵ وەهایە کێ سەرپەرشتی شێتەکە وەلیەکەی خۆی مادام وەلیەکەی خۆی ئەسڵ وایە کێ لە مناڵی سەرپەرشتی ئەم ئەگەر مناڵ بواە ئەم کەسە شێتە کێ سەرپەرشتی ئەکرد ئەو کەسەکەنە سەرپەرشتیکاری ئەوە واضحە قیلێکیش ئەڵێ نە قازی یعنی ئەو دوو ڕێیە عەکس یەکترن سەفیه و ئەوە ئەسڵ لە سەفیها قازیە ئەسڵ لە مەجنونە وەلێکی خۆیەتی قیلەکەش هەردووکیان ڕێکات ئێستا واضحە چۆن مەسەلەن ئێستا کوڕێکی گەورەمان هەیە و پێشتر عەیبی نەوە ئێستا شێت بوو کێ سەرپەرشتی ئەم شێتە ئەکا قازی ئەیدا بە کێ ئەڵێن کاکە ئەمە ئەگەر مناڵ بێ کێ سەرپەرشتی کە باوکی بۆ با باوکی بێ ویلایەتی بکە باپیری با باپیری بێ ویلایەتی بکە برای با براکەی بێ مامی با مامی بێ یا ئەفەرمێ ولا يصح من المحجور عليه لسفه. جا طبعا ئێستا ئێمە باسی شێتمان کرد باسی مناڵمان کرد ئەمانە شتێک باسی مبەذیرمان کرد بەڵام مبەذیر زۆرتر لە سەفەها ڕەنگ ئەداتەوە. سەفی ئایا چی لێ من ئەکرێت چی بەخە هەندێک شتی عیبی نییە سەفی لە هەندێک شتا کەوتووە لە بازاڕ ئەڵێ کاکە ولا يصح من المحجور عليه لسفه. ئەو کەسەی کە حجمە خۆ سەر بەهۆی سەفاهەتەوە بيع ولا شراء. نابێ کڕین کە ها فرۆشتن کە نابێ کڕین کە. ولا اعتاق نابێ عەبد ئازاد کە وهبة نابێ ببەخشێ ونکاح بغیر اذن ولیه نابێ بچێ نیکاح کە هەتا ژن بێنێ و ئەمانە حتا وەکو ئیزن وەرنەگرێ. ئێ ئەوە دیارە. جا سەفەه زۆر مشکلێ، ئەو کەسێک کە سەفیهە لە بازاڕە نابێ خەڵک پەلامار بابی خەڵەتێنێ. هەر کەسێک ئەوی خەڵەتان مامەڵەی لەگەڵا کرد خۆی بەرپرسیارە، نە قازی نە ئەم کەسەی سەفیهە بۆی ئەداتەوە، ڕق قڕەکرێ بەسەریا، زەمان نییە لە سەفیهە. بۆیە ئەو کەسێک کە قازی سەفاهەتی لەسەر دائەنێ کەس نابێ مامەڵەی لەگەڵاکە، کە نابێ کەس ئەگەر کردی تەواو. چۆن ئادەی سێرکە ئەڵێ چی؟ ئەڵێ فەلەویش تەڕە ئەوی اقتەڕەضە، چوو شتێکی کڕی، ناچوو قەرزی کرد، وقبض وەریگرت، قەرزەکەی وەرگرت، وتلف المأخوذ في يده أو أتلفه لە دەستیا فەوتا یا خۆی فەوتانی فلا ضمان في الحال بە حەی شێواز زەمانی نیە. کاوک مامەڵە لەگەڵ سەفیهە ئەبەدەن نابێ وەڵا فرسەتە ئەوە سەفیهە با بچم بیخەڵەتێن، شتی وا نییە. کابرا کەوتووە لە بازاڕە ئەمیش یە مامەڵەیەکی لەگەڵاکەوە تر ئەیخا، نابێ شتی وازحە. ئێستا چۆنە ئەگەر ئەو شتەی فەوتان خۆی فەوتا یا خۆیشی فەوتانی هیچ زەمانەتێکی یا ئەوە ئەحکامێکی زۆر قویە. خەڵک وەها لێ ئەکات جورئەتی ئەوە نەکا کەس مامەڵە لەگەڵ سەفیهە بکا و چکە سەفیه کەوتووە ئەخەڵەتێ تەواوی تر کەوتووە لە بازاڕا و سەفیهە لەو شتە شتێک ئەکڕێ بە گران و فرۆشتە بە هەرزان، کەس نابێ لێ بکڕێتەوە. بۆ نمونە یان بچێ مەسەن شتی لە کەسێک کڕی با بە گرانیش کڕی بێتی فەوتانی ڕێک فەوت شتەکە فەوتە تەواو زەمانی نییە. ئێستا واضحە چۆنە فلا ضمان في الحال ولا بعد فك الحجر. ئەی باشە لە دوای ئەوەی کە حەجەکەی لەسەر لابرا ئایا زەمان؟ ناوەڵە هەر زەمان نییە. سواء علم حاله من عامله أو جهله بە حاڵی زانی نەیزانی نا سەفیهە مامەڵە لەگەڵا کردو شتەکە فەوت. بۆیە ئەبێ ئەو کەسەی لە بازاڕەکە بە فرۆشتنەکە زۆر چاوکراوە بێت لەگەڵ کێیە مامەڵە. کابرا هاتوو کەوتووە لە بازاڕە سەفیەکە بەو ناوە مامەڵەی خانوویەکی زۆر زەخمی عیملاقەکە کابرا پێ فرۆش، خانووەکەی فەوتان فرۆشتی و ڕۆشت و مەسەن یا ڕووخانی کاک شۆخڵێکی لێت هەر خۆی ئەتلەفە یا سیارەیەک بۆ خسیا ئەو بەحرەوە چی لێکا با بیکە. ئایا بۆی هەیە بچێتەوە سەری بێنە پارەکەم بە وەڵا فەوتا فلا ضمان. بۆیە ئەبێ ئەو کەسێک کە کڕین و فرۆشتنەکەەوە چاوی کرابێتەوە بە کێ شتە فرۆشی. هەر کەسێکی سەفی هێنا بەشتی پێ بفرۆشی. بۆیە سەفاهات هەرتا بڵێم لە جنون خراپترە حکومەکەی. جنون وەلی هەیە چیتەوە سکۆڵی وانییە ئەڵێ کاکە ئەوە ئەی ئەم هیچی نییە. مناڵێک مەسەن وەلی هەیە چیتەوە سەفی هیچی نییە. بۆیە ئەفەرمێ لە بابەتی سەفیهەکە قازی وەلیەکەی ئەو قازیە بۆی کەس یەخەی خزم و کەسەکەی نەگرێ بچە بۆ لای قازی تر شکات دەکەی چیەکەی لەوێ قازی عیلاج دەکەی. ويصح بإذن الولي نكاحه. بەڵام لە بابەتی نکاحە سەفیهەکە ئەگەر هاتوو چکە پێشتر وتمان ونکاح بغير إذن ولي ئەگەر وەلیەکە ئیزنی دا دروست. لا التصرف المالي في الأصح ئەگەر وەلیەکەش ڕێگەی بدا بڵێ کاکەوە من ڕێگەم داوە مەسەن گریمان وەلیەکە قازی نییە مەسەن باوکێتی وتی کاکە قەیناکە ئەو شتەی پێ بفرۆش، ئایا ئەو تەسەڕوفە مالیە دائەمەزرێ عەقدەکە دانامەزرێ عەقدی سەفی دانامەزرێ ڕێک هەڵەوەشێ. بۆ زۆر کات ئێستا کە بەیعێک ئەکرێ دوای کێشەیان ئەبێ طبعا ناگە قازانجیان کەس نایە بۆ لای مامۆستا گەر زەرەریان کرد بۆ بە کێشەی جایە کە یەن سێرەکەی ئەسڵی عەقدەکە ئیسلامی نییە هەرچی ئەو قسانە ئەکرێ بە تاڵە زیاد هەر عەقدەکە دانەمەزرا ڕێک ئەمەش ئەوهایە ئەم عەقدە مالیە دانامەزرێ کە سەفیهە ئەیکا. بەخوا جاری وایە سێرەی کەسێکە سەفیهە باشە یعنی چ کۆمەڵێ مامەڵەی کردووە هەمووی مامەڵەی سەقەت سەقەت مەسە قەرزار بووە چوو سیارێکیش لەوێ هێناوە ئەویشی خستە باری ئەو بەگران لێرە یاوێتە بە قەرزارێکی تر، ئەوی تر هەمووی فەوتانەوە بەسەر یەک. ئێ زەمانی نەبووە ئەو کاتە ئەم کەسەکە کەوتووە تۆ ئەزانی کەوتووە لە بازاڕە تۆ چۆن ئەم مامەڵەی لەگەڵا ئەکەیت و ئەم شتانەی ئەدەیتێ هیچ زەمانەتێکی نییە خۆشت نییە داوای قەرزەکە بکەیت. طبعا طبعا سەفاهەت زۆرە لە مامەڵە بەتایبەتی ئەمڕۆ بازاڕە بەتایبەتی ئەوەی کە ئەکەوێت دەسەکە بە سەفاهەتکردن یەکسەر بۆ چونکە دەوڵەتی ئیسلامی نییە پشتی بگرێ پێشی عەیبە لە ناو خزم و کەسە تازە پەلاماری غەڵەتی دووەمەدا غەڵەتی سێهەم و دەیەم ئەدا. کرۆ خەڵکە نابێ ئەوە بکەن. سووریش ئەزانن ئەوە کەوتووە لە بازاڕە. ئەچن مهم قازانجی خۆم بکەم، مهم قازانجی خۆت نییە، اعتباری غێریش هەیە لە سەیریکەی لە ڕووی شەریعەت. زۆر ئەجا کەوابوو نیکاح بە ئیزنی وەلیەکەی دروستە، بەڵام تەسەڕوفی مالی بە ئیزنی وەلیەکەشی لە ئەسەحی ئەقوال لە مەزهەبی خۆمانە دروست نییە. ولا يصح إقراره بدين قبل الحجر أو بعده. ئینجا حتى إقرار بە دەین کە ئەم سەفیهە دانامەزرێ، بڵێ کاکە قەرزاری فڵان کەسم، بڕواکەن پێش ئەوەی ئەم حەجرەم بخرێتە سەر قەرزاری فڵان بووم، ناخوا. دوای حەجەکە قەرزاری فڵان کەس بووم، هەر ناخوا قسەکانی. وكذا بإتلاف المال في الأظهر، بڵێ وەڵا ئەو ماڵەم فەوتان یا فەوتا، هەرچی وت هەر لێ قبوڵ ناکەین، بەڵام لە حەد و قیساسە لێ قبوڵەکەی. بەڵێ وەڵا کاکە فڵان کەس من کوشتومە، تا قیساسی یەتە سەر. بڵێن وەڵا نایخوا ئەخواوە سەفیهە لە بازاڕا سەفیهە لە کوشتنە عەیبی نییە. باشە یا حەد وتی وەڵا ماڵی فڵان کەسم دزیوە، یا حەد یەتە سەر دەستی ئەبڕێ، کاکە سەفیهەوە سەفاهەت لەوە ناخوا. کەوابوو لەوە لە ئیقرارەکانیا قبوڵی ئەکەین. طبعا هەر شتێ ئەوەی کە ڕەبتی بە ماڵەوە نەبێ قبوڵی ئەکەین، ڕەبتی بە ماڵەوە بوو ماڵ و داهاتەوە قبوڵی ناکەین. واضحە چۆنە؟ لەوە چێ کەسێ پرسیار کە بڵێ خۆ قیساسەکە ڕەبتی بە ماڵەوە هەیە، احتیمالە کابرا بڵێ عەفوتەکەم دێمەوە، وانی ئەو کاتە ڕەبت بە ماڵەوە ئەکا. بۆیە لە مغنیە تعلیقێکی داوە لەسەرەوە، ئەفەرمێ ئەو مەسئلەی ماڵە ڕەبتی بە ئیقرارەکەی ئەمەوە نییە، ڕەبتی بە کەسی ئیبرائی کەسی دووەمەوە هەیە کە کردوێتی، هیچ ڕەبتێک یعنی ئەم نەبووە، ئەم اعترافی کردووە لەسەر قەتل، لەسەر کوشتنەوەی خۆی، باشە لەسەر قیساس کردوێتی، ئەوەی بەرامبەر عەفوی کردووە ماڵ هاتووەتە سەری ئەویان لێ قبوڵە کرد قەیمەت. واضحە چۆنە لە قیساسەکە تۆزێ وردەکاری هەیە، شێماڵێن لە سەفیهە هەرچی ڕەبتی بە پارە بوو ئەوە ناخوا. طبعا ئەگەر ڕەشید بێ بۆ زۆر طبیعیە ئەو مناڵە ڕەشیدە و یەت ئەچێت سەرپەرشتی ماڵەکە ئەکات و ئەیدێتە دەست مناڵەکە نەی دەست بۆ قەیچێکە قەیچێکە زۆر کات هەیە دووشێتن سێرەکەی مناڵی عاقڵ و هیچ مشکلێکی وطلاقه وخلعه وظهاره ونفيه النسب بلعان هەموو ئەمانەی لێ قبوڵەکەین. ئەگەر تەلاقی ژنەکەی دا بڵێ وەڵا سەفیهە تەلاقی ناکەی، خۆم مەجنون نییە کاکە سەفیه لە ژناکە عەیبی نییە. خولعکردن، خولعی کرد، خولعیش بابەتێکە ڕەبتی بە پارەوە هەیە، واضحە، بەڵام قبولی پارەکە ڕەبتی بە ژنەکەوە هەیە، بۆیە ناکاتە ئیقراری ئەم. واضحە چۆنە؟ ئەڵێ مەسەوە خولعم لەگەڵا کردی بە 1000 دینار، ژنەکە ئەڵێ وە قبوڵم کرد، یا ئەڵێ خولعم لەگەڵا کردی لەوەی کە مارەیەکە و نەکەوێ، بۆ نمونە کە ئەوەندە بیزنس خاڵ ئیشەڵڵا خولعم کرد. لەمانە هەموویان کێ قازانجێتی؟ پیاوەکە قازانج، سەفیهەکە کە خولع ئەکا سەفیەکە قازانجی نییە، بە بەس لە تەلاقا سەفیەکە قازانجی نییە. مەسەلەن ئەو توێتیەوە مەسەلەن تەلاقە کەوتوێ ئەبێ بڕێ مارەی باتێ، وانیە پارە ئەڕوا، بەڵام هەر قبوڵیەکەین. بۆ ئەمە قبوڵەکەین؟ ئەڵێن ئەسڵی تەلاقەکە ڕەبتی بە پارەکەوە نییە، بە حقوقەکەی کە لەسەرێتی. ئەسڵی تەلاقە بەس ڕەبتی بە پەیوەندی ژن و مێردایەتیەوە هەیە، ئەمە لێ مەنع ناکەین، لێ جیا ئەبێتەوە، ئەوەشی بۆ سەرفەکرێ، ئیتر ئەو کاتەی ئەو کەسەی سەرپەرشتیەکە ئەوە ئەدا. ونفيه النسب بلعان، بە مەسەلەی لعان نەفی نەسەبی مەسەلەن مناڵێک لە مناڵەکانی خۆی کرد، بابەتی لعان طول التفصیلە، مەسەلەن یەت و پێنج جار شاهیدی ئەدات و ها لە مزگەوتە و لە ناو محراب و منبەرا و لە بەردەمی کۆمەڵی خەڵکە و نەفی ئەوڵێ ئەو مناڵە لە من نییە. باشە ژنەکە دەتوانێت ئەو لا ببە ئەو حاڵەتە لەسەر خۆی. بابەتی لعان ئەگەر لعانی کرد دروستە کەسی سەفیه، بەڵێ سەفیه لعانەکەشی دامەزرێ. وحكمه في العبادة كالرشيدي، خۆرۆکو شێت نییە، شێت ئاخر عیبادەتیشی لەسەر هەڵگیراوە، مناڵ عیبادەتیشی لەسەر هەڵگیراوە. لە بەشە دینیەکە ئەڵێن برا عیبادەت ناکە، لە بەشە مالیەکەش ئەڵێن کاکە گیان ڕەشید نییە وەسە ئەوە ناکە. بەس ئەم سەفیهە نەگبەتە لە ماڵەکە ئاوا مامەڵەی لەگەڵ ئەکەن، لە عیبادەتە ڕێک وەکو گەورە مامەڵەی لەگەڵ ئەکەن. نوێژ ناکەی کوشتن، زەکات نادەی بە زۆر. واضحە چۆنە؟ هەموو ئەحکامەکان سبحان الله لە بابەتی حەج لەسەری واجبە بێ چی چی ئەوە. وحكمه في العبادة كالرشيد. لكن لا يفرق الزكاة بنفسه. بەڕێ وەکو ڕەشید وایە مامەڵەکەی لە بەسەی عیباتە، بەس مەسەلەی زەکات ئایا خۆی زەکات تەوزیع کا بەسەر فەقیرانە؟ نە، چونکە سەفیهە نازن ناهێڵین. ئینجا وإذا أحرم بحج فرض، ئەگەر چوو إحرامی بەس بۆ حەجی فەرضێک، أعطى الولي كفايته لنفقة ينفق عليه في طريقه، لە ڕێگای حەجەکە پارە نادەی بە خۆی، دەقیقەیە سەرفیەکە یەی کەسێک ئەگری کەسێکی ئەمین کاکە گیان هەرچی پێویست بوو بۆی بکڕ، سەرفی کە بوو برسی بوو تیکەی نانی لەفەیەکی بۆ بکڕ و تۆزێ ئاوی جاربار بدەرێ و تەواو بیبە و بهێنەرەوە. واضحە چۆنە؟ ئەمە حەجی فەرز ها، حەجی فەرز. ئینجا بەڵام وإن أحرم بتطوع، چون لە داخی ئەوان ئەحرامی بەست و لبيك اللهم حجة و دەستی پێکرد وتی وەڵا سو حەجە سوننەتەکە. لێرە بۆیان هەیە مەنعی کەن، ئەفەرمێ وإن أحرم بتطوع وزادت مؤنة سفره على نفقته المعهودة، ئەو سەفەرەی کە ئەیکرد زیاتری سەرفە کرد لەوەی کە لێرە بوو. بۆ نمونە لێرە هەموو ڕۆژێ 10,000مان داوەتێ، بۆ نمونە لە حەجەکەش هەر 10,000 سەرفەکە، ئێ با بڕۆ لەوێ بیخۆ لێرە بیخۆ هەر یەک شتە. بڕۆ کاکەی هەموو ڕۆژ 10,000 هەیە و نەفەرێک ئەکە ڕۆژان 10,000ی بەرێ هەتا یەنەوە، با بڕۆ با تەتەوعیش بێ کێشم، بەس ئەگەر زیادی کرد بوو بە 11 ناهێڵین بڕۆ. دیارە چۆنە قسەکە؟ ئەوەتا ئەفەرمێ وإن زادت ئەها أحرم بتطوع وزادت مؤنة سفري على نفقة المعهودة، ئەوەی کە عادەتمان پێوە گرتووە. باشە ئەلەم کاتەیە هێشتا فەلیل وەلی منعو، هێشتا بۆی هەیە منعیکە. فەلیل وەلی منعو، ئەی ئەتوانێ منعی نەکا؟ بەڵێ وەلیەکە توانێ بڵۆکە بڕۆ عینی پارە سەرفەکە، بەس ئەگەر زیاتر بوو واجبە منعیکە. کەمە سەفیه. ئێستا واضحە چۆنە؟ ئینجا ئەی باش ئەگەر منعی کرد چی بکە؟ کێشەیەترمان بۆ دروستێ. ئەگەر منعی کرد چی بکە؟ ئەفەرمێ فالولي منعه والمذهب أنه كمحصر، وەکو ئەو کەسێ وایە کە ئەچێ بۆ حەج و ئیحصار ڕێ لێ ئەگیرێ لە حەج، ئەو کاتە چی ئەبێ حیوانە سەر بێ، وانییە؟ جا لە مەزهەبی خۆمان دوو قەولە ئێستا باسێک. ئێستا ئەمە وازحە کە وابوو، ئینجا بەڵایەکی تری بەسەرا هێنان فەیەتەحەلەل و ئەحرامەکەی ئەشکێنێ و کە ئەحرامی شکان ئەبێ حیوانە سەر بڕێ. قلت، بەڵام ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەها ئەگەر لە مەزهەبی خۆمانە وتمان ئەکرێ کەسێک نەیبێ مفلیسە مەسەلەن حیوانەکە سەر بڕێ ئەکرێ بە ڕۆژوو بێ لە بری ئەوە، ئەفەرمێ ئەمە واجبی ئەکەین لەسەری ئەم سەفیهە مادام ئەو ئیحرامە بەبێ ئیزن بەستووە دەبڕە بە ڕۆژ ئەوەی حیوانی بۆ سەر نابڕی. ئەگەر ئەها جا ئەفەرمێ چی؟ قلت ويتحلل بالصوم، ئەچێ ئەو تەحەلولە بە چییە کە حیوان سەر نابڕێ ئیحرامەکەی ئەشکێنێ بە ڕۆژوو ئەبێ. إن قلنا لدم الإحصار بدل، ئەگەر وتمان دەمی ئیحصار لە مەزهەبی خۆمانە بەدەڵێکی هەیە، ئەی تەنها هەر خوێن سەربڕینەکە نییە، ئەگەر نەیبوو خوێن سەربڕێ با دە ڕۆژ بە ڕۆژوو بێ، ها ئەڵێن قەیناکە، مادام بەدەلێکمان بۆ داناوە ئەڵێن قەیناکە، نەک دە ڕۆژ بە ڕۆژوو بێ. طبعا ئەوە تەفسیلاتی زۆرە. حیوانێک وتومانە مەسەلەن ئەگەر حیوانەکە ها دەست نەکەوت ئێمە چی ئەکەین لە بەدەلی ئەوە؟ مەسەلەن چەندێکە ئەوەندە مشت خواردن تەرتیبەکەین، وان نییە؟ مەسەلەن ئەوە تەرتیبەکە. ئەی ئەڵێن ئەی ئەگەر خواردنەکەشی نەبوو ئەوەندە ڕۆژ بە ڕۆژ ئەوێ بای مدەکە، ئەمیش بە عینە شێواز لەسەری دانێ ئایا حاکم چەند لەسەر دانێ 20 ڕۆژ 30 ڕۆژ چەندێکە لەسەری دانێ ئەڵێ بڕۆ ئەوەنە ڕۆژ بە ڕۆژ. لأنه ممنوع من المال، بۆ لەبەرەوەی ئەم ممنوعە لە مەسەلەی ماڵ سەرفکردن، ئەوە لێرە بەزمێکی نایەوە ماڵ سەرفەکە لە وەختی خۆی نازانم یان چی حەز بە تۆپینی خۆی کات و شتێکمانەوە بەخوا کەری دەستکە خوا ڕاستێکی ئەوەسە بیرم کرد. کەری دەست حەز بە تۆپینی خۆی کە بە ساحێبی زەرەر جاری وایە سەفی ئاوایە بەس پەن ئەیا بۆ ئەوی پارە سەرف بکە. بەڵام مەوزوعێکی تر هەیە، ئەی ئەگەر ئەم سەفیهە لە ڕێگا کەسابەتێکی وەها هەبوو مؤنەی خۆی و زیاتر لە مؤنەی خۆی پیا ئەکردەوە، یعنی لم يجوز منعه، جائز نییە منعی کەی با سنتیش بێ. ولو كان له في طريقه كسب قدر زيادة المؤنة، چەنێ سەرفەکە زیاتر لەوە پیا ئەکا لم يجوز منعه، ئەوە حەجە و زۆر گەورەیە و کەس بۆی نییە منعیکە. ئیمامی نەوەوی فەرمووی والله أعلم، خوا خۆی باشتر بزانێ. با بچێ حەجە سنتەکەی بکە با سنتیش بێ، ئەوە حەجە ها، عمرە هەر نا. باشە حەجی لە منەکە ئێستا عومرە نایدەی بەخۆی زەکات هەندێجار پێ ئەشێ سەفی سەفی ئەزانی چۆن هەندێجار ماڵی زۆرە منعی سەرفی ماڵەکەی خۆشی لێ بەس هەندێک جار فەقیریش و سەفیهیش ئەچێ قەرزەکات و سەرفیەکە و تەبزیریەکە بەم لا بۆ لا ئەوە تەبەن زەکاتی پێ ئەشێ بە باری فەقرەکەی نەک بە گشتی ناتوانێت بڵێ سەفی زەکاتی پێ ئەشێ من نا سەفی دەوڵەمەند ئەگەر یعنی بە سیفەتی سەفاهەت پێ ناشێ بە سیفەتی فەقر پێش زەکاتی پێ ناشێ ئەی تەبعا بەڵام ئەها وتمان خۆی تەوزیعی ناکە وەلیەکەی تەوزیعیەکە چکە مشکلەیە ئەمە خۆی تەوزیعیکە لەوە چێت کەسێکی دەوڵەمەند ببینێ وەختی خۆی پیاوەتی لەگەڵا بۆ ڕێک بیدات گوێ نادات سەفیه گوێ بە ماڵ نادات وەختی خۆی پیاوە لا ئوبالی باشە لا ئوبالیەکات لا ئوبالی ئەوە ئەو ئەو بەشە تەواو فەصلێکی دوای ئەمە نا هینا ئی کۆبوونەوەیەک هەیە ئەمڕۆ لە زانکۆ هی ئەنجومەنوانە ئەڕۆم جا هەر تەواوی ئەکەم ئەم بەشە ئینجا ئەڕۆم. نا نا هینەکە تۆ ئەرزەکەم ئەمە ئەڵێ من أحرم بتطوع کەسە سەفیهەکە چوو ئەحرامی بەس بۆ بۆ سنت بەڵام زادت مؤنة سفری ئەوە فللولي منعه منعێکە وەلیەکە والمذهب ئەی باشە کە منعی کرد چی بکەن تازە ئەحرامی بەستوو نیەتی هێنا وتمانە عیبادەتی دروست ئێوە دامەزرا عیبادەت ئێستا چۆن منعیەکە ئەڵێ منعەکە وەکو ئەو کەسە وایە کە کە ئیحسارە کرێ ئیتر منعەکە ئەم وەلیەکە منعی کرد عینی ئیحسارە ئەی چیەکە فیتحلل و ئیحرامەکە ئەشکێنە و حیوانە سەرە بڕێ ئەم ئیحرامەکە ئەشکێنێ قەی ناکە ئەخر ئەم ئەشکێنێ بەڵام وەلیەکە لە ماڵی خۆی حەبێ حیوان ماڵی سەفیەکە حیوانە سەر بڕێ بەڵام ئەفەرمێ ئەگەر ئەگەر ڕۆژوومان لە بەدەلا دانا تەبەن ئەوە ئیختلافێ لە مەزەبە ئەسەح کامەیە ئایا ئەکرێ لا بدەین یان نا؟ ئەسەح ئەوەیە کە لا نادەین. بۆیە ئیمام بە ئەو شێوازە وتوتی إن قلنا ئەگەر وتمان ئەگەر تەرجیحی ئەوەمان دا بڵێن پارە و با بڵێن خواردن یا پارە یا ئەمانە لە جێی حیوانەکە مەرج نییە حیوان بێ ئەکرێ ئەوە بێ و ئەوەش مەرج نییە ئەکرێ ڕۆژوش بەدەلی ئەوە بێ ئەو کاتەڵێن با بە ڕۆژ حیوانەکە سەر نابڕێ ماڵەکە زەرەر بدا. ئەچێ ئەڵێ مادام مادام نیەتی تەتەوع هێناو دە نیەتی تەتەوع بێنە لە سوننەتی ڕۆژوو مادام حەجی سوننەتەکەی ڕۆژی سوننەت بکرێت. خوای گەورە ڕەحمان پێ بکە یا رب. فصل بخوا ئینسان زۆر دوعا بکە لە کاتی پیریە نەگەڕێتەوە ئەرض العمر بەخوا ئێستا ئەوە چ لە غەزە خەڵک شەهید نابێ ئەوانە بڕۆ خۆشترین ژیان پیر نابێ لەسەر جێ بکەوە کۆکە کۆکوی ئیمامی خالید فەرمووی فەرمووی ئەو هەموو تەعنەم پێوەی ئەموت کە کەما یەموت البعیر زۆر زەحمەتە ئینسان لە ئەخیری عمریا عەقڵ لە دەستداوە عمری درێژ بە لەشی ساغەوە زۆر بەرەکەت. طبعا بس مامۆستا عفوا. یعنی خۆت نەتوانی خۆت بشوی خۆت نەتوانی جلی خۆت بگۆڕیت ژیان چییە؟ یەکێکە لە دوعاکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. زۆر مهمە یعنی ئینسان قەت ئەوە یعنی ئەگەر بڕواکەن 60 ساڵ بژێ 60 بەڵام ئەو 60 ساڵە بە تەندروستی بۆ وەڵڵاهی لە 200 ساڵ باشترە بەڵام عومری زۆر لەسەر عیبادەت و سیحەتی باش باشترین نیعمەت یەک دەقیقە زیاتر لەسەر زەویا بمێنیتەوە ئەجرەکەی گەورەتر. مامۆستا من 40 دانە ساڵ خزمێکمان کچێکی هەیە وە لەسەر جێ. 40 ساڵە. 40 ساڵە تقریبا بارمان کردو تا ئێستا. 40 ساڵ تۆ گەشتوە لەسەر جێ. ئافرەتێک لێرە بەخوا تقریبا دوو سێ مەترە بەرە درێژی. خۆی ئەو قەی ناکا بشکەویتە سەر جێ. برازای برازای مامۆستا لوقمان بەڵخی. چی مامۆستای برای؟ بشکەویتە سەرجێ بە هەر حاڵەت بەس نەگەیتە ئەو حاڵەتەی ئەها ئیتر عەقڵ لای خۆت نامێنێ لە خۆ قسە ئەکەی ئەوانە ئیتر ئەوە زۆر. ئێمە قسەی هیچیشی نییە. ئەگەر نا نەفەری وا هەیە بەس ملی ئیشەکە ئەوەندە ذیکر و ئەوراد و ئەوە ئەکا ژیانێکی جوانی تەرتیب کرد ئەبێتە ئەجریش بۆ دەوروبەرەکەی فەزیلەت زۆر گەورەیە بەس ئینسان ئەو عەقڵە لەدەست نەدا چونکە هۆشت لەدەست دا تەواوەتی تۆ خۆ مرۆڤ نیت. خوای گەورە عەقڵمان لێ نەشێوێنێ بۆ خاتری کێ ویلایەتی مناڵ ئەکا ئەم فەسڵە؟ ولی الصبی ابوه یەکەم کەس ئەولادی باوکێتی ئینجا جده باپیری ثم ناچێ بۆ مناڵەکان ها وصیهما زۆر مهم وە نەزانین وەکو نیکاح و ئەوانەیە هی مناڵ وەلی سەبیەکە کێیە باوکە ئینجا باپیرە ئینجا وەسی ئەوان ئەوان کێیان دانا بۆ سەرپەرشتی ئەو مناڵە هەتیوەکە ئەو کەسە اعتیادیە مەسەلەن باوکەکە لە سەرەمەرگە بە یەکێ لە براکانی ئەڵێ ئەڵێ کاکە تۆ وەسی ئەم مناڵانە بکە کەس بۆی نیە تەداخول لە ئیشی ئەو مامەکە ئەوی تر بڵێ وا کەس بۆی نیە ئەوە دانا بە وەسی یان باپیرەکە ئەبینێ ئەو مناڵانە وردن و ئەوانە و کوڕەکەی مردووە و چی بە یەکێ لە کوڕەکانی ئەڵێ بە سەرپەرشتیان بکە نا بە برایەکی ئەڵێ نا بە دراوسێیەکی ئەڵێ ئەڵێ کاکە تۆ وەسی ئەوانە تەواو ثم القاضي لە دوای ئەمانە نایە بۆ برا و کەسوکمان ئەچێ بۆ قاضی ولا تلي الأم في الأصح ئەگەر لەو قسەی ولایەت بەسەر مناڵەوە دایک نییە زۆرێک لە تەسەڕفانەی کە ماڵی هەتیوێک ئەگەر دایک بیکە ئەوانە غەڵەت چۆ وەلی گوناهباریشە لە شەرع شتەکانیان بکڕە بفرۆشێ ئەوە بکە ئەو ناتوانێت ویلایەت لە مەزهەبی خۆمان دیارە وازحە. وەسیەت و مەبەستی ئەبوو و جەد یانی باوک و باپیرەیە مناڵەکە باوکی مناڵەکە ئەو دوانە وەسیەتی ئەو دوانە. ئا وەسی وەسیهما وەسی ئەو دوانە مەسەلەن یا باوکەکە یا ئەمە بەرچی هەردووکیان پێکەوە بەس ئەوە نییە یا باوکەکە یان باپیرەکە پێش ئەوەی خۆی بمرێ ئەڵێ فڵان کەس تۆ وەسی یان نا ئاواش نا هەر خۆی خۆی لە ژیان هەیە ئەڵێ کاکە فڵان کەس تۆ سەرپەرشتیان بکە. واضحە چۆن ئەوە ئەو پێوتێ وەسی. ئینجا دایک هەیە ئێستا عەفوکە خۆی هەر بێ بە وەلی بۆ مناڵەکانی مەسەلەن یەکێ شتێکی هاتێ تەسەوری پارەی بێ و شتە پرۆژە شتە کڕێ. ئاخر ئەوە ئەوە لە ئەسەحی لە ئەسەحی مەزهەبی خۆمانە دروست نییە. ئەو لە سەحیحە لە سەحیحە دروستە لە سەح ئەو لە سەحیحی مەزهەبی خۆمانە بەس ئەسەحە دروست نییە. ئەو ئەنەوە کافیلیەتی ئەو کافیلە ئەبێ پیاو پیاو بە مەعنای کەلیمەی پیاو لەسەر پەرشتی ئەو مناڵاتی وانە واضح ئەو چۆن بۆیە ئەفەرمێ ولا تلي الأم في الأصح ئەی تەس ئەی وەلیەکە چی بکە ئەفەرمێ ويتصرف الولي بالمصلحة هەرچی مەسلحەتی ئەو مناڵاتی وانەی تیا بێ ئەوە ممکنیشە جاری وا هەیە زەرەریش کە ممکنە شتێکی کڕی وازانە مەسلحەتی ئەو مناڵاتی زەرەر کێشەمان نییە بەس مهم لەو کە بینی خۆی و خوا بینی خۆی و خوا لەو کاتەی کە ئەیکات ئەم ئیشە جێبەجێ ئەکا سوود بزانێ مەسڵەحەتی هەتیوەکانی تێ ئەفەرمێ ويبني دوره بالطين والآجر لا اللبن والجص ئەو ماڵەی کە دروستی ئەکا بۆ مناڵەکە ئەبێ بە خشت و بەهین نەک لەبین و جس طبعا ئاجۆر لەگەڵ لەبینە ئاجۆر باڵێن ئاگری بەر نەکەوتووە هینا خشتی قوڕ خشتی قوڕ هەر لە کاوشە دروست ئەوە ئاجۆرە لەبین چییە لەگەڵ ئەم خشتە سوورەیە کە ئاگری بەرەکەوت بۆ چونکە ئەوە گرانە فەرمیان بە کوردەکە شتی گرانیان بۆ نەکە ولا يبيع عقاره ئەو شتەی کەوا عقارە بۆ ئەمان مەسەلەن ماڵە زەویان هەیە ئەمانە نەفرۆشێ إلا لحاجة أو غبطة ظاهرة إلا مەگەر زۆر پێویستیان بێ ئەو مناڵانە هیچ نەبێ بخۆن ئەوە بەکاربێنێ أو غبطة ظاهرة یا قازانجێکی زۆر گەورەی ئاشکرای تیا ئەکرد ئەگەر بیفرۆشتایە با بیفرۆشێ وله بيع ماله بعرض ونسيئة للمصلحة. بۆی هەیە ماڵی ئەم مناڵە بفرۆشێ باشە بە شتێکی تر، مەرج نییە مەسەن ماڵی هەیە ئەم مناڵە ئەچێ عەرزێکی پێ ئەکڕێ، ئەو عەرزە کە ئەیکڕێ بۆ نمونە زەویەکی پێ ئەکڕێ، ئەچێ شوقەیەکیان پێ ئەکڕێ بۆ ئەکڕێ نەسیئەتەن، بەڵام چییە؟ ئایا ئەتوانێ بە حازر؟ بەڵێ ئەتوانێ. بە قەرز ئەتوانێ؟ بەڵێ ئەتوانێ. للمەسڵەحەتی، مهم ڕەچاوی مەسڵەحەت ئەکا ئەوەلی ئەو سەرپەرشتی مناڵ مناڵی هەتیو ئەکا ڕێکی ئەم مەسڵەحەتە ئەخوێنێتەوە لەوە کەوابوو بۆی هەیە ماڵی ئەم مناڵانە بفرۆشێ، ماڵیان هەیە ماڵەکە ئاڵوگۆڕ پێ ئەکا لەگەڵ عەردەکە، ئیتر ئایا زەویەکە شتێک ئەتوانێ بە حازر ئەتوانێ بە قەرز و نەسیئەتە مشکلەمان نییە للمصلحة ئەو مهم. بەڵام ئەگەر هاتوو بە نەسیئە فرۆشتی وإذا باع نسیئة أشهد وارتهن به ئەچێ دوو شاهید ئەگرێ لەسەر کەسێک کە بە قەرز پێی داوە یان بە قەرز لێ کڕیوە بۆ نمونە وارتهن به ئینجا ڕەهنیش دائەنێ لە مەوزوعەکە ناوە ماڵی فەقیرانە فەوتێ ئەتیۆتە ئەڵێ کاکە مەسەلەن ئەوەت ئەدەمێ ئەویش ئەڵێ کاکە بە قەرز ئەڵێ دێ ڕەهنێکم بەر ڕەهنێک دائەنرێ لە بەینا ئەگەر نەبوو بۆی بیفرۆشێت و پارەی هەتیوەکانی دەستکەوێتەوە نەوەکو کابرا ئیفلاس کات و بڕوا پارەی هەتیوەکانیش بخورێت لە مقابل لە مقابل ئەبێ ڕەهنێ وەرگرێ وارتهن به ها ئەو قسەی دیار بوو ئەگەر بە قەرز فرۆشتی هەر شتێکی ماڵی ئەو هەتیوانە بە قەرز فرۆش شاهیدیش ئەگرێ ڕەهنیش وەرگرێ ئینجا بۆی هەیە ئەو مامەڵەیە بکا لەگەڵ ئەو ڕەچاوی مەسڵەحەتی کردووە. ويأخذ له بالشفعة لە بابەتی شوفعەیا سەیرەکە قازانجیان ئەم مناڵانە بۆ نمونە خانوویەکیان هەیە بە شەراکە حەق بەس ئەوان ئەیفرۆشن یا فرۆشتوە بە حەقی شوفعە توانێ لێیان وەرگرێتەوە ئەچێ شوفعەکە کە بۆیان شەزانە قازانجی مەسڵەحەتی هەتیوەکانی تێ بە شوفعە وەری ئەگرێتەوە ئەو یترک بحسب المصلحة یا واز لە شوفعەکەی هێنێ ئەزانێ گەر بیکڕێتەوە زەرەریان یا هیچیان بەدەستەوە نامێنێ مناڵەکە بە پێی مەسڵەحەت سەیرەکە چی باشە بۆ هەتیوەکان ئەوە جێبەجێ بکات. ويزكي ماله زەکاتی ماڵەکە دەرەکا ئەگەر هەتیوەکان ئەوەندە پارەیان هەبوو زەکات بدەن ئەو کەسێک کە ویلایەتی هەیە بەسەریانە زەکاتەکە ئەدا. وينفق عليه بالمعروف ئینجا بۆ سەر ئەو مناڵە هەتیوەش بە مەعروف سەرف ئەکا وردە وردە سەرف ئەکا بە چاکە سەرف ئەکا بەسەریانە. دیارە ئەوە ئەمە ئەم بابەتەی کێشەی ئاڵۆزمان هەیە لە وڵاتی خۆمانە. ئەزانن دائیمە باپیر و دایک ئەگەر ململانێ دروست باوکەکە نەماوە بۆ نمونە ئەلێرە کێشەمان بۆ دروست دەبێت باپیرەکەی لەگەڵ کێیە؟ دایکی مناڵەکە. لەگەڵ دایکی مناڵەکان ئەبێتە کێشە دروست ئەو ئەڵێ وا ئەو ئەڵێ وا دائیمە مەشاکیلە بۆ چونکە دەوڵەتی موسڵمان نییە ئینفاقەکەش بە مەعروف نییە لەسەریان. هەمیشە باپیرەکە ئەڵێ با شتێکیان بدەنە بۆ وەخت ئینجا پارەیان لەسەر بدەن ئەمە ژیانە لە ئێستا هەناسەیە بدەن دائیم ئیتر مەشاکیل یعنی زۆر کات مەشاکیل دێتە لامان بەشێکی باشی بریتیە لەوە لەو تێک نەگەیشتنی ئەم دوانە ئەڵێ زۆر سەرفەکە ئەوە زوو زوو ئەچێ بۆ بازاڕ باشە خۆ ماڵەکەی خۆت هەروە هەیە وەکو ماڵەکەی خۆت ئەویش بۆیە کە ئەڵێن مەسڵەحە مەبەستمان مەسڵەحەیەکی موعتەبەری شەرعیە نەک مەسڵەحەیەکی زهنی کەسێکە خۆی جا ئێمە کەسێکی چروکە باشە نازانێ مەسڵەحە چی نا کەسێکی ڕەشیدی عاقڵی دامەزراو لە دینە ئەو مەساڵحە هەڵەسەنگێنێ ئێ خۆ مامۆستا ويزكي ماله ماڵی فەقیرەکە ئێنەکە نا نا ماڵی سەبی ماڵی مناڵەکە کێ زەکاتی وەلیەکە ماڵەکە زەکات ئەدا سە مناڵێکمان هەیە دەوڵەمەند کێ زەکاتەکە ئەدا؟ وەلیەکە. یعنی يزكي مال الصبي يزكي الولي مال الصبي وينفق عينا وليك عليه بسر مناڵەکە على الطفل يعني الصبي بالمعروف فإن ادعى بعد بلوغه على الأب والجد بيعا بلا مصلحة صدقا بيمينه. لە دوای باڵغبوونی کاکە هاو دەعوای لەسەر باوکەکەی یا باپیرەکەی خۆی ئەوە کرد، وتی وەڵا چون شتێکی منیان فرۆشتووە مەسڵەحەتیشی هیچ تیا نەبوو. ئایا ئەمە چوزای مەسڵەحەتی تیا بوو یا تیا نەبوو؟ ئەفەرموێ صدقا بالیمین، باوکەکە لەگەڵ باپیرەکە ئەم دوانە سوێنیان ئەدەن کاکە مەسڵەحەتی تیا بوو بەڵێ تەواو بڕۆ قسەکەو ناخۆ دەعوەکە ناخۆ چۆ جارێ شکات لە باوک و باپیرێ ئەڵێ خانووەکەیان فرۆشتووە مەسەلەن هیچ مەسڵەحەتێکیش تیا نەبوو. بەڵام ئەمە کەی بعد بلوغه. لە دوای باڵغ بوونی ئەتوانێت دەنا پێشتر ناتوانێت دەعواقەی بکات. ئەها بەڵام وإن ادعاه على الوصي والأمين ئەگەر هاتوو دەعوای لەسەر چی کرد؟ لەسەر کافیلی یەتیمەکە کرد ئەمجارە وتی کاکە ئەم کەسەی کە بە وەسی باوکم بۆی منی داناوە یا باپیرم بۆ من داوە سەرپەرشتیم بکە کڕن و فرۆشتنێکی کردووە یا شتێکی فرۆشتوم هیچ مەسڵەحەتی تیا نەبوو. یا ئەمینەکە قازی کەسێکی دانا وتی بارە تۆ ئەمینی پیاوێکی ئەمینی وەرە سەرپەرشتی ئەو ماڵاتیوانە بکە وتی وەڵا شتەکەی فرۆشتنەوە بێ مەسڵەحەت. ئەو کاتە سەیری زمانی یینەکە ناکرێت وەسی و ئەمینەکە ناکرێت سەیری زمانی کی ئەکرێ ماڵاتیوەکە کە ئێستا باڵغ بووە ئەو یە قورئان ئەخوا و ئەڵێ شتەکەیان لەبەر مەسڵەحەت فرۆشتوو بەیعەکە هەڵەوەشێنێت. واضحە؟ مامۆستا ئەمینەکە مەبەستی چی بوو؟ خۆی ئێمە وەسی ئەوەیە کە دایک و باوک دایئەنێ ئەگەر دایک و باوک دایان نەنا کەسێکی ئەمین ئەبێتە سەرپەرشتیاری مناڵەکان قازی دایئەنێ مەسەلەن. یعنی ئەویش هەر وەلیە، ئەویش هەر وەلیە وەکو وەلیەکە. خۆی کافیلە ئەم تەقریبا ناکاتە وەلی. خۆی وەلی کەلیمەی وەلی بۆ ئەوەیە کە لەڕووی نەسەبەوە مەسەلەن باوکە ئەوە برا ئەوە بۆی جیای کەینەوە ئەڵێن ئێمە وەلیمان هەیە وەسیمان هەیە ئەمینمان هەیە. وەلی کێیە؟ قازیمان هەیە لە ئەخیرەوە. وەلی ئەم کەسەیە کە با بڵێن خزم باوکێتی یا باپیرێتی ئەم دوانەوەکەن بەس قبوڵەکەین لە بابەتی مناڵیەتیەوە یار مناڵە لە بابەتی لە دوای ئەمان کێ وەسی ئەوانەیە پێش قازی ئەمەی وەسیەتیان ئەم دوانە کرد بۆ کەسێ وتیان تۆ سەرنجی ئەو دێ دوای قازی دێ قازی جاری وایە خۆی کێ دائەنێ نەفەرێ دائەنێ ئەو نەفەرە دێ ئەلئەمین نەفەرێ دائەنێ بۆ قازی خۆی سەرپەرشتی ناکە نەفەرێ دائەنێ ئەڵێ کافری ئەم یەتیمانە تۆ. إيه بس وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. يا رب.